اللە الرحمن الرحیم سەلامتان لێبێ ئەی برایانی دین تکام ئەوەیە کە نەبن غەمگین کاکە محمد ناو خەڵکی ئازادی داوای لێکردم زۆر بە دڵشادی بۆی تەسجیل بکەم بە ئیزنی خوا باسی یوسف و هەم زولەیخا منیش نەمتوانی دری بشکێنم وتم بەسەر چاو برای شیرینم تکام ئەوەیە لەوەی گوێ ئەگرێ کەوا عیبرەتی لێ وەربگرێ چۆن یوسف ڕاست بوو دین و ئیمانی وە چۆن عەفوی کرد گشت براکانی برای شیرینم ئەوەی خواناس بێ ئەگەر ڕاست بکا ئەبێ ئاوها بێ ساڵحم ناوە ئەی نوری چاوان دوعام بۆ بکەن لە خزمەت یەزدان. خوا بیکا بە خاتر یوسفی نازدار وە هەم بە خاتر ڕەسولی موختار عەفومان بکا لە گشت گوناهان ڕووڕەشمان نەکا لە دەشتی مەیدان وا دەست پێ ئەکەم گوێم لێ ڕاگرن دوعام بۆ بکەن هەتاکو مردن کە ڕووڕەش نەبم لە دەشتی مەحشەر ببمە کۆمەڵی ئوممەت پێغەمبەر. لەسەر زوبانی ئەهلی هەورامان شێخ محەمەد ناو خەڵقی ئارنان نەزمی کردبوو بە نەزمێکی جوان چونکە قانزاجی نەبوو بۆ هەمووان ویستم بیگۆڕم بە شێوەی کوردان بە تەوفیقی حەق پادشای سوبحان. لەلایەن بەعزێ خاوەن دینەوە هەم لە چیرۆکی خۆش ڕەنگینەوە ئەڵێن کە چاوی ئادەم و پڕ نوور ڕوحی ئەولادان بە خۆشی و سرور کۆبوونەوە لای ئادەم پێغەمبەر لە بەردەم شەوقی یوسفی دولبەر ڕیزی پێغەمبەر هەموو بەرامبەر وەستابوون لە لای ئادەم پێغەمبەر چاوی هەڵبڕی ئادەم بە خۆشی لە بۆنی عەتری یوسفی نۆشی شەوقی ئەداوە لە نزیک و دوور بەرامبەر ئەو بوون هەموویان بێ نوور حەزرەتی ئادەم تەواو بوو سەرسام وەستا لە حوزور حەیی لایەنام. عەرزی کرد وتی، پادشای جەبار نەمامی کێیە ئەم شیرین ڕوفتارە عەتری لە دەروون دەماغی کێ بێ تازە نەو گوڵی ناو باغی کێ بێ نیداها لە لای پادشای غەفار فەرمووی ئەی ئادەم ببە خەبەردار ئەم نازدارەیە یوسفی زەمان نەمامی باغی یەعقوبی کەنعان. ئەبێ بە شاهی خاوەن تەخت و تاج فەقیر و هەژار بە ئەو ئەبن موحتاج شەوقی نووری ڕووی یوسفی سەروەر وەک ڕۆژی ڕووناک ئەبێ شوعلەوەر دەرگای ڕەحمەتی بۆ کرایەوە چوار بەشی جوانی بۆ ئەو مایەوە ئادەم ئەمەی بیست بە کامەڕانی یوسف بانگی کرد نایە سەر ڕانی. ئەگەر نەبوایە باو بەفر و باران پەیدا نەئەبوو گوڵ لە بەهاران وەختێ کە ئادەم دەرچوو لە دونیا شیت جێ نشین بوو لە جێگەی ئەوا بوو بە جێ نشین لە پاشر ئیدریس ئەو خەریک ئەبوو بە دەرس و تەقدیس ئەمجا پاش ئیدریس کە پەیدا بوو نوح لە شوێنی ئەو بوو خەلیلی مەفتوح وەختێ کە دەرچوو خەلیل لە ئافاق لە جێگەی دانیشت حەزرەتی ئیسحاق ئەمجا کە ئیسحاق چوو بۆ ئاخیرەت یەعقوب وەری گرت ڕوتبەی نبووەت خاوەن سەروەت بوو هەم ماڵ و مناڵ لە شاری کەنعان بە کەیف و خۆشحاڵ وەختێ کە یوسف خاوەنی ئیقبال لە شیر براوە لە پاشی دوو ساڵ بەینێکی پێچوو ئەمجا دایکی مرد یوسف ئەگریا و شیوەنی ئەکرد دایم وەک هەتیو بە زاری و گریان بە ناڵە و هاوار شەو هەتا بەیان خوشکێکی هەبوو یاقوبی سەردار دایە دەستی ئەو یوسفی نازدار ئەویش یوسفی هەڵگرت بردیۆ ماڵ پەروەردەی ئەکرد تا موددەی پێنج ساڵ. وەختێ کە یوسف بوو بە حەوت ساڵان یاقوب لە بۆ ئەو دایم ئەیناڵان فکری کردەوە یاقوبی سەردار بۆ باڵای شیرینی دڵدار فەرمووی بە پووری نازداری شیرین بۆم بهێنەوە یوسفی مسکین من زۆر غەم ئەخۆم لە دووری یوسف نەجاتم بدە زوو لە تەئەسوف ڕۆژ و شەو یاقوب ببێ بە هاوز ڕازم. بۆ ببێ بە میحراب هەموو نیازم وتی بە عەهد و پەیمان و گوفتار بۆت ئەهێنمەوە یوسفی نازدار بەڵام چونکە خۆی پوری نازەنین زۆر خۆشی ئەویست یوسفی شیرین کەمەر بەندێ بوو میراسی ئیسحاق زۆر بە قیمەت بوو لە دەوری ئافاق بەستیە پشتی یوسفی نازدار هێنایەوە بۆ یەعقوبی سەردار تاوەکو بڑێیت بێ ترس و بێ باک یوسف دزیوێ کەمەربەندی چاک کە بیباتەوە بۆ ماڵی خۆیان لە لای پوری بێ دە شەو هەتا بەیان هاتەوە بۆ ماڵ بە شوێنیا گەڕا بۆ فێڵ و حیلە دەنگی هەڵگڕا. هەتا وەکوو ڕۆی پووری نازەنین لە یوسف دەرکەوت لێی سەند بە یەقین بەقین چونکە عادەت بوو هەتاکوو یەک ساڵ دز. ئەسیر ئەبوو لەلای ساحێب ماڵ بەو نەوعە یوسف ساڵێ مایەوە موددەی دوایی هات جا گەڕایەوە چوو بۆ لای باوکی بە دلێکی شاد یاقوب لە ناڵە و گریان بوو ئازاد لە ڕقی یوسف هەموو براکان لە یاقوب دوور بوون عاجز و پەنهان. یوسف بوو بە هاودەم حەزرەتی یەعقوب لە لای باوکی بوو نازدار و مەحبوب ئەی برایینە ببن ئاگەدار لە باسی نەسەب زولەیخای دڵدار باوکی حاکم بوو لە شاری تەیموس لە لای ڕۆژئاوا گەورە و بەناموس خاوەن عیلم بوو لەگەڵ تەخت و تاج چەند پادشاهان بە ئەو بوون موحتاج. کچێکی جوانی هەبوو پادشا شیرین و دولبەر ناوی زولەیخا سەتاپا بێ عەیب باڵا وەک چنار نازک و لەتیف وەک گوڵی بەهار چەند شەهرەیاران وەزیر و سەروەر شێت بووبوون لە بۆ زولەیخای دولبەر مات و سەرگەردان بوون بۆ گفتوگۆی نەی ئەدا بە کەس مەیلی دلی خۆی. شەو و ڕۆژ دائیم لەگەڵ کەنیزان لەگەڵ نازداران خاتر عەزیزان سەیرانی ئەکرد لە باغ و گوڵزار جا بە تەقدیری پادشای غەفار شەوێ لە شەوان سەری نایەوە لە حوجرەی نازدار بۆ خۆی مایەوە لە خەودا کوڕێک هاتە بەر چاوی بردی ئارامی جەرگ و هەناوی. عەقڵ و شعوری لێ بڕی بە تاو بە ئاه و ناڵە و گریانی تەواو قەدەرێ بێهۆش بوو ئەمجا خەبەردار وتی ئەی جوان مەحبوبی دڵدار موددەتێ لە دوور کردی تەماشا هیچ کەسێ نەبوو لە هۆدەی پاشا هاواری ئەکرد بە گریان و زار یەخەی خۆی دڕی لەسەر هەتا خوار زوڵفی پەشێوی هێنایە بەردە. هێنایە بەردا بە هەردوو دەستی ئەیدا بەسەردا لێی کۆبوونەوە کەنیزان یەکسەر لێیان ئەپرسی ئەحواڵ و خەبەر ئەگریا بەزار دڵی پڕ بە جۆش هاواری ئەکرد بە ناڵە و خرۆش بە زاهیر لەگەڵ کەنیزە و سەردار بە باتین لەگەڵ غەمی و غەم و دەردی دار. ڕۆژ تا ئێوارە بە دلی غەمگین شەو تا بەیانی ئەیکرد زاری و شین هاواری ئەکرد ئەیگوت ئەی دولبەر بۆچ لە وڵاتت پێت نەدام خەبەر نازانم لە کێی بپرسم ناوت لە کوێ بکەوێ چاوم بە چاوت خوایە کەس وەک من نەبێ گرفتار نە دڵ لە لامە و نە یار نە دڵدار هەتاکو یەک ساڵ بە گریە و زاری شەوی بردە سەر بە بێ قەراری. کەنیز و غولام دائیم لە یەزدان دوعایان ئەکرد بۆ شیفای بە گیان، یەکێکیان ئەیگوت لە کاری دێوە بۆیە هەمیشە حاڵی پەشێوە، ئەیگوت عاشقە، یەکێکی تریان بۆ یاری بووە شێت و سەرگەردان. دایەنێکی بوو زولەیخا دلبەر هات کە بزانێ ئەحواڵ و خەبەر، گوتی کچی خۆم بۆ جوا زەویری بۆچی پەشێو مات وا دڵگیری بۆ کێ بەم نەوعە دەروونت ڕێشە هەتا بزانم بەم دەرد و ئێشە گوتی لە خەودا شۆخێکم دیوە عەقڵ و شعوری لە من بڕیوە دایە وتی پێی ڕۆڵەی نازەنین کاری دێوانە هیچ مەبە غەمگین زولەیخا وتی دێو نابێ بە یار ئادەمی زادە لاو چاکە و دڵدار. لە پاش یەک ساڵ بوو یوسفی سەروەر هاتەوە خەوی زولەیخای دلبەر بە باڵا حەرای گوفتاری شیرین ڕوومەتی وەک گوڵ شۆخی نازەنین هاتە بەردەمی زۆر بە خاوێنی زولەیخا دەستی برد بۆ داوێنی گوتی ڕووحەکەم قەزا لە ماڵم من لە دووری تۆ پەشێوە حاڵم توخوا پێم بڵێ ئازیزی گیانی خەڵقی کام شار و کام خانەدانی ئادەمی زادی یا پەری ساحیر ئەسڵ و نەژادت بۆم بکە زاهیر جوابی دایەوە یوسفی نازدار فەرمووی ئینسانم ئەی شۆخی دڵدار ئەگەر عاشق بی بەبێ دەردەسەر مەیلم ئەدەیتێ پێت ئەدەم خەبەر تا ڕۆژی خۆی دێ بە دڵ و بە گیان ئەبین بە هاوڕاز ئەوسا هەردووکمان زولەیخا کە دی زۆر میهرەبانە شۆخ و لاوچاک و شیرن زوبانە لە شەوقی خۆی زوو خەبەر دار بوو کە تەماشای کرد هیچ کەس دیار نەبوو بە سۆزەی دەروون بە گریە و هاوار ئەیناڵان لە تاو دەردی دووری یار. بە ناخون گۆنای وەک گوڵ بەهاری وەک گوڵی بەهار پارچە پارچە کرد مەحبوبی نازار خەبەری زانی باوکی لەو کارە تەبیبی هێنا زوو بە پەژارە دایم زولەیخا هەر ئەیکرد هاوار چارەیان نەکرد تەبیبانی شار تەبیب و حاکم جا کردیان تەدبیر. ئاخری وتیان با بیکەین زنجیر، باوکی ئەمری کرد زنجیری زێرین بکەنە دەستی شۆخی نازەنین، جارجار بێهۆش بوو جارجارێ بێدار، دایم ئەگریا بۆ دیداری یار، موددەتێکی تر دەم بە پێکەنین، موددەتێ ئەیکرد ئاه و ناڵە و شین. هەردەم بەم نەوعە هەر سات بە حاڵێ عومری سەرف کرد تا موددەی ساڵێ ئەگریا ئەیگوت ئەی یاری نازدار بۆچی بە زنجیر ببم گرفتار بڕیوتە لە من سەبر و قەرارم پەرێشانت کرد تۆ ڕۆز و گیانم تۆ ڕۆزگارم ناوت نازانم حاڵم پەشێوە جێگات نازانم هاتی لە کوێوە بەم پەژارەوە سەری نایەوە بە دەرد و بە غەم بۆ خۆی مایەوە هاتەوە خەوی یوسف هەمدیسان زولەیخا کە دی بەر بووە گریان فەرمووی ئەگەر تۆ لێم ئەبی ڕازی ناوی خۆم ئەڵێم بۆ دڵ نوازی عەزیزی میسرم وەزیری ڕەیان جێگەی من میسرە و پادشای زەمان زولەیخا کە بیستی بە کەیف و خۆشی لە شاری میسرا دەروونی جۆشی ڕاپەری لە خەو نازداری شیرین بە کەیف و خۆشی و شادی و پێکەنین پاڵی دایەوە سەر کورسی زێڕین عەقڵی هاتە سەر گوفتوگۆی شیرین کەنیزەکانی خەبەر بوونەوە لە لای زولەیخا زوو کۆبوونەوە فەرمووی بێنە لام ڕۆژی شادیمە ئەمڕۆ من ڕۆژی دڵ ئازادیمە. ئەم زنجیرانە لە پێ ماچیە بۆج وا ئەزانن من عەقڵم نیە زنجیری لە پێی دەرحاڵ کردەوە غەم و پەژارەی لە فکر بردەوە بە شادی دانیشت لە سەر تەختی خۆی گوێچکەیان ڕاگرن گشت بۆ گفتوگۆی تاجی زێڕینی نایە تەوقی سەر کەنیزە و غولام وەستان بەرامبەر بە کەیف و خۆشی ئەمجا دەست و برد موژدەیان بۆ لای پادشا زوو برد نازداران لەگەڵ بەندەی بێگانە زولەیخا شەمع و ئەوان پەروانە هەموو هاوڕازان حازر بوون لە لای هەر یەک بە جۆرێ ئەیان کرد سەنای یەکێ قسەی ڕۆم یەکێ قسەی شام یەکێ لە میسر هێنای زوو کەلام قسە و گفتوگۆ لە باسی ڕەیان هەم باسی عەزیز هاتە ناو بەیان لە ناوی عەزیز حەیران بوو بێهۆش بە گریە و زاری دڵی هاتە جۆش هەر ناوی عەزیز بوو لە سەری دەمی دائیم ئەیناڵان دڵی پڕ غەمی هەرچەند زولەیخا پەرچەم پەرێشان گۆنای پڕ شەوق و بە شەعلە بەخشان جوان و نازەنین ئەدرەوشایەوە وەکوو غونچە گوڵ ئەگەشایەوە مەشهوور بوو لە ناو تەواوی وڵات هەر کەسێ ئەیدی ئەبوو زەویر مات سەرداران هەموو بۆی بوون شێت و هار لە عەشقی دائیم ئەیان کرد هاوار ئەهاتن بۆ لای بە کۆمەڵ دەڵاڵ ڕۆژی چەند سەد کەس لەگەڵ گەنج و ماڵ باوکی چوو بۆ لای زولەیخای غەمگین بە قسەی خۆش و گفتوگۆی شیرین وتی چەند دەڵاڵ وەهاتوون بۆ لات لە شام و لە ڕۆم هەم لە ڕۆژهەڵات هەموو چاوەڕێن لە بۆ خوازبێنیت تۆش ئەبێ ئەمرم بەجێ بهێنیت مەیلت پێم بڵێ بەبێ دەردی سەر بۆ کێ حەز ئەکەی ببی بە هاوسەر ناوی قاسدی یەک بە یەک ژمارد وتی مەیلی من وا بە تۆم سوپارد وەختێ تەواوی کردن بوو بێدەنگ مات و مەلول بوو زولەیخای دڵتەنگ ناوی شاهانی هەموو کرد بەیان بێجگە لە عەزیز وەزیری ڕەیان زولەیخای نازدار دلی پڕ غەم و دەرد هەی ئەکێشا هەناسانی سەر بە سۆزەی دەروون بە ئاه و گریان دایم ئەیناڵان شەو هەتا بەیان کە باوکی زانی وا بێ قەرارە هەر بۆ عەزیزە ئاه و گریە و زارە قەسید و دەڵاڵ هەموو وڵاتان هەمووی ناردنەوە لەگەڵ خەڵاتان باوکی جانادی وەزیرێکی چاک ئامادە کرا بەبێ خەوف و باک وەزیر هاتە لای باوکی کە ناچار بینێرێ بۆ لای عەزیزی سەردار وتی پێی بڵێ عەزیزی ناودار زولەیخای کچم شیرینە و نازدار چەند پادشاهان ناردویانە لام کە بیاندەمێ زولەیخای بەفام زولەیخا مەیلی بە کەس نەداوە فەقەت لە عەشقت هۆشی نەماوە ئەگەر ڕازی بیت ئەینێرم بۆ لات بۆ کەنیزەکی سەرداری وڵات وەزیر چوو بۆ لای عەزیز دەست و بن قسەی پادشای هەموو بەیان کرد عەزیز کە بیستی گوفتاری شیرین حەزی لێ کردووە شۆخی نازەنین جوابی دایەوە بە کەیف و خۆشی لە زەوق و شەوقا دلی ئەجۆشی. وتی لایق نیم ببم بە هاودەم لەگەڵ زولەیخا نە زۆر و نە کەم سەری بەرز کردم بۆ چەرخی فەلەک پادشا منی دەرهێنا لە خاک ئەگەر بمبوایە 100,000 زوبان نە ئەکرا بە من شوکری ئەو بەیان من هەر وەکوو خاک ئەو هەوری بەهار ڕژا بەسەرما ڕەحمەتی سەردار هەتا بمێنێ عومرم لە دونیا من بەندەی ئەوم بۆ خۆم بە تەنیا. عەزیز سەلامی لە هەموویان کرد زۆر بە حورمەت و بە دڵی پلخورد قسەی خۆشی کرد لەگەڵ سەرداران پرسی ئەحواڵی نازداری دەوران فەرمووی لام وایە زۆر ناڕەحەت بوون لە دەشت و سەحرا تووشی زەحمەت بوون. لەشکر و سوپا چادریان هەڵدا ئیسراحەتیان کرد لە دەشت و سەحرا خەڵاتی عەزیز زوو حازر کرا لەگەڵ غولامان هەموو بۆی برا چەند کەنیزەکی ڕەعنا و نازەنین چەند غولامانی کەمەر بەند زێڕین چەند ئەسبابی باش نەقشین بە گەوهەر پێشکەش کرا بۆ ڕەیانی سەروەر جا قەرار درا لەشکر و سوار بەیانی بڕۆن هەموویان بۆ شار گشت پێشکەش کرا لەگەڵ غولامان گەیشتە دەستی نازداری زەمان زولەیخای نازدار مەحبوبی دڵکێش بۆ دیداری یار عاجز و دڵڕێژ بۆ چاو پێکەوتن عەزیزی نازدار تاقەتی نەما لێی بڕا قەرار وتی بەدایەی عەلاجم بکە بە دیدەنی یار دڵشادم بکە. دایکی عەجەلە چوو لای چادر بەڵکو عەزیزی لێ ببێ زاهیر لە خەیمە حەریر لە چۆڵ و کەنار باڵای عەزیزی لێ بووە دیار. زولەیخای نازدار کردی تەماشا بە دەرد و بە غەم ئاهی هەڵکێشا وتی ئەی هاوار بۆ کار و بارم دێوێک لە دونیا بوو بە دووچارم ئەو شەخسە نییە هاتە خەوی من شێت بووم سەرگەردان بووە دڵی من. ئەو کەسە نییە بردوویە هۆشم لە عەشقی باڵای دایم پەرۆشم من لە خەودا دیم شۆخێک نازدار کەچی بە داوی دێوێ بووم دووچار بەر بووە هاوار خۆی خستە سەر خاک یەخەی خۆی دڕی خۆی کرد زۆر هیلاک بە شین و گریان ڕووی کردە ئەفلاک وتی ئەی خوا پادشای بێباک دەرگای بەخەیرم بۆ بکرێتەوە بارانی ڕەحمەت بۆم بڕژێتەوە بۆچی یاری خۆم تۆ نادەیتە دەست دووچارم ئەکەی بە دەستی ناکەس مەیدە دەستی کەس یاڕەب داوێنم بمێنێ بۆ ئەو یاری خاوێنم ئەی ناڵان بەزار ئەی گوت ئەی خالێق شادم کە بە وەسڵ دڵداری عاشق ئەوەندە گریا لە دەرگای باری لە جیاتی فرمێس خوێن ئەو بوو جاری ڕەحمەتی خوا زوو هاتە پەرواز لە غەیبەوە هات بۆی دەنگ و ئاواز فەرمووی بێچارە سەر لابە لە خاک مەقسوودت پێک دێ لای خودای بێباک ناگا بە وەسڵن عەزیزی سەردار ئەگاتە دەستن یاری وەفادار. سەرت هەڵبڕە تۆ مەخۆ خەفەت ڕێگەی مەحەبەت پڕیە لە مەینەت تۆ بۆ وەسڵی ئەو دڵت ئەبێ شاد بەم نزیکانە ئەگەی بە موراد زولەیخا وەختێ ئەمەی بیست لە غەیب زۆر شوکرانەی کرد بۆ خودای لا ڕەیب. دەنگی نووسابوو لە ناڵە و ئەفغان دڵی پڕ جۆش بوو لە تاوی گریان شەوێ مایەوە بە دڵی غەمبار بە ئاه و ناڵە و بە دڵی ئەفکار. بەیانی وەختێ خۆر هەڵهات ئەمجا عەزیز ڕێکی خست لەشکر و سوپا لە ناو کەژاوە زولەیخای غەمگین ئەڕژا لە چاوی فرمێسکی خوێنین سواران بەر بوونە غار و ڕمبازی بە تاو و بە جۆش بە دڵ نوازی وەختێ گەیشتن بە نزیکی شار هاتنە ئیستیقبال وەزیر و سەردار خستیانە ژێر پێی تەختێکی زێڕین دابەزی بە ناز شۆخی گوڵ جەبین کردیان بە سەریا میسک و بۆنی خۆش. لە بۆنی میسک و عەمبەر بوو بێ هۆش بردیانە قەسری عەزیز بە تەمکین دانی لەسەر تەخت یاری نازەنین لێی کۆ بوونەوە گورجی و کەنیزان زولەیخا عاجز مات و پەرێشان عەزیز وەک غولام وەستا بەرامبەر چاوەڕێی قسەی نازداری دولبەر زولەیخا عاجز مات و دڵ غەمبار فرمێسکی ئەڕژا وەک هەوری بەهار عەزیز لێی پرسی عاجزیت چییە من لە داغی تۆ ئارامم نییە. زولەیخای نازدار جا بە دەست و برد بۆ عەزیز میسر دەردی بەیان کرد عەزیز وتی پێی تۆ مەبە غەمناک وەکو خوشکی خۆم بە دلێکی پاک ئەم ئەسپابانە وا بەخشیم بە تۆ بۆ خۆت دانیشە بە بێ گفتوگۆ هەتا بەینێکی تر بە دڵی شاد بە دڵداری خۆت ئەگەی بە موراد. تۆ وەکو خوشک و من وەکو برا دانیشە بۆ خۆت بێ غەم و هەرا دەستەی غولامان لەگەڵ کەنیزان ڕەعنا و نازەنین خاتر عەزیزان گرد بوونەوە زوو نازک و نازدار هەموو لە ئەتراف زولەیخای دڵدار هەرچەند لەگەڵیان ئەیکرد گفتوگۆ دڵ هەر لە لای مەحبوبی خۆی بوو. بە زوبان لەگەڵ خەڵق ئەیکرد گوفتار، بە دڵ هەر ئەیکرد ئینتزاری یار، جارجار ئەیناڵان بە دلی حەزین، ئەرژا لە دیدەی فرمێسکی خوێنین، بەم نەوعە بەینێ ئەو دەروون ڕێشە، گریان و زاری بووبوو بە پیشە، محەممەد وەرە بەبێ دەردەسەر، یوسف لە کەنعان زوو بهێنە دەر، بە ئیزنی خودای قەیوم و باری، تۆ شادی بکە بە وەسلی یاری. وەختێ گەورە بوو یوسفی نازدار، زۆری خۆش ئەویست یەعقوبی سەردار، دائیم لەلای بوو ڕوح و هەناوی، دەستی لە ملی و ڕووناکی چاوی. هێندەی خۆش ئەویست یەعقوبی کەنعان، حەسوودیان ئەبرد بۆ ئەو برایان، شەوێ لە شەوان یوسفی شیرین. دڵ و دەروونی هاتبوو ناڵین، سەری نایەوە یوسفی بەندە، لە پرخەی خەودا زوو هاتە خەندە. خەبەری بۆوە وەختێ کە لە خەو، یەعقوبی باوکی پرسیاری کرد لەو، فەرمووی ئەی کوڕم زەردە خەنەکەت چی بوو لە خەودا بیرێ بێ زەحمەت؟ وتی لە خەوما ئەی باوکی سەروەر، 11 ئەستێرەی جوان و شوعلەوەر، لەگەڵ مانگ و ڕۆژ شەوقی بیابان بێ پایان. ئەسوڕانەوە هەر 13 گشتیان سەجدەیان ئەبرد هەموویان تەواو بەرامبەر بە من ئەمبینی بە چاو وتی ڕۆڵە گیان دەخیل و هاوار ئەم خەوە لە لای کەس مەکە ئیزهار ئەگەر بزانن برایانی تۆ ئەزێتت ئەدەن ئەبی ڕەنجەڕۆ وەسێتی بۆ کرد بزانە تەقدیر هۆش و عەقڵت بێ بۆ فکر و تەدبیر براژنەکان کە خەبەریان کە خەبەردار بوون لەم نەسیحەتە گشت ئاگەدار بوون. گێڕایانەوە بۆ مێردەکانیان. وتیان وای گوتوە یەعقوبی کەنعان لە تەعبیری خەو کە خەبەردار بوون هەموو عاجز و مات و غەمبار بوون وتیان نازانین لە ئیشی یەعقوب بۆچی وا ئەکا سەروەری مەرغوب خەیاڵی وایە کە بێتە ئەسوف گشت سەجدە بەرین ئێمە بۆ یوسف یوسف دانیشێ بە کەیف و خۆشی ئێمەیش بە زەحمەت هەم بە دڵڕێشی لە دەشتا بە ڕۆژ ئێمە شوان بین بە شەو لە ماڵا هەم پاسەوان بین ئێمە شەڕ ئەکەین لەگەڵ دوشمنان هەر ئێمە ئەگرین حورمەتی میوان وا باشە ئێمە بە فکرێکی چاک تەدبیرێ بکەین بیخەینە ژێر خاک زوو لەناو بەرین یوسفی نازدار دووری خەین لەلای یەعقوبی سەردار جا کۆبوونەوە بە کەیف و خرۆش هەتاکو بکەن تەدبیری بە جۆش یەکێکیان وتی بە زەربی خەنجەر یوسف بکوژین بە بێ دەردی سەر یەکێ تر وتی بەخوا برادەر ئەگەر بیکوژین ئەبین بە کافر یەکێکیان وتی وەرن برایان یوسف ببەینە چۆڵ و بیابان لەبەر هەتاوە بێ ئاو و بێ نان لە پاش چەند ڕۆژێ زوو ئەبێ بێ گیان یەکێکی تریان وتیەی ئەی برا ئەم تەدبیرەی تۆ باش نیە بەخوا کوشتن باشترە لەم نەوعە کارە ئەم تەدبیرانە بۆ بەدکردارە نوکی خەنجەرێ گیانی دەرئەکا بەڵام وا نەبێ نامان بێ نەجات بەم چەشنە هەرگیز ناگەڕێتەوە هەتا کاروانێ ئەیدۆزێتەوە ئەیبەن بۆ خۆیان یوسفی نازدار ئەیکەن بە بەندە و هەم بە خزمەتکار هەموو ڕازی بوون بیخەنە ناو چاڵ ئەمجا بۆ خەوتن ڕۆیشتن بۆ ماڵ. بەیانی هەڵسان هەموویان بە جۆش بۆ یوسف کوشتن بە کەیف و خرۆش چون بۆ خزمەتی یەعقوبی سەروەر یوسف لەوێ بوو وەک مانگی ئەنوەر هەموو بە ئەدەم ئەو برایانە کۆبوونەوە لای گەورەی زەمانە دەرگای فێڵ و فڕ جا کرایەوە چەند گفتوگۆی خۆش کە بڕایەوە بە کەیف و خۆشی زۆر بێ ئەندازە چیرۆک ئەبێژرا لە کۆنە و تازە وتیان بە شەرتێ باوکی هەموومان مەیلی بێ ئێمە ئەچین بۆ سەیران بەیانی ئەچین بۆ گەشت و سەیران بۆ سەیری سەحرا و چۆڵ و بیابان بەینێکە دوورین لە سەحرا و لە دەشت با بە کامی دڵ بکەین سەیر و گەشت دەست بە دەستەوە لە ڕاست و لە چەم ئەرسیله غدا یرتع و یلعب یوسف لەگەڵمان بێت ببێ دڵشاد با کەمێ لە غەم دلی بێ ئازاد سەیری گوڵ باشە بۆ ڕووناکی چاو لەگەڵ سەوزەگیا و جاری بوونی ئاو لە چۆڵ و سەحرا ئەسوڕێینەوە وەختی ئێوارە ئەگەڕێینەوە با بەوا مەکە تۆ بەم هەژارە لە ڕوو لاوازە و هەم دەردەدارە جوابی دایەوە یەعقوبی حەزین بە برایانی یوسفی غەمگین. ئەترسم غافڵ ببن لە یوسف گورگ بیخوا ببێ بۆم بە تەئەسوف لە جوابیا جەنابی یەعقوبی سەردار. زۆر حیلە و فێڵ و غەریب هاتە کار وتیان شێرانی ئەم چۆڵ و دەشتە بە دەستی ئێمە ئەبن شکستە چ حەدی هەیە گورگی بەدکردار بکا تەماشای یوسفی نازار وەختێ ئەمەی بیست یەعقوب دەست و برد غولامێکی خۆی عەجەلە بانگ کرد ئەمری کرد وتی بە عەجەلە و تاو یوسف بشۆرن بە عەتر و گوڵاو. چون یوسفیان شت زۆر پاک و خاوێن، هاتەوە یەعقوب نایە سەر داوێن، جا بە دەستی خۆی سەری کرد شانە، فرمێسکی ئەڕشت دانە بە دانە. چەفیەی ئاورێشم لیباسی ڕەنگین، کردیانە بەری یوسفی شیرین، مەشهوورە وەختی نومروودی کافر، خەلیلی خستە ناو گڕی ئاگر. جوبرائیل ئەمین خێرا بە گوڵ گەشت، کراسی هێنا بۆی زوو لە بەهەشت، لە ناو ئاگردا کردیە بەر خەلیل، ئیبراهیم کردی سوپاسی جەلیل، کراس مایەوە گەییە دەست یەعقوب، هێنای کردیە بەر یوسفی مەحبوب، دەستی کردە مل بە داغ و بە دەرد، هەڵی ئەکێشا هەناسانی سەرد، ڕەوانەی کردن هەتا قەراغ شار، ئەی ناڵان یەعقوب بە گریان زار فەرمووی بە یوسف بچۆ لەگەڵیان بزانین چۆنە تەقدیری یەزدان یوسفی نازار فەرمووی ئەی بابە بۆ گریانی تۆ جەرگم کەبابە بۆچی بەم نەوعە ئەی باوکی سالار ئەرژێنی فرمێسک وەک هەوری بەهار فەرمووی چاوەکەم سەمەری باغم بۆنێکی عەجیب دای لە دەماغم خۆیشم نازانم لە واقیعی کار من تۆ ئەسپێرم بە خودای غەفار بۆ تۆ دڵی من پڕ لە گەو خرۆش ئەبێ بام سفر نەکەی فەرامۆش فەرمووی کوڕینە بە بێ خیانەت ئەدەمە دەستان یوسف ئەمانەت وتیان بابە گیان یەقین بزانە یوسف مەحبوبی لای هەموومانە جا فەرمووی بڕۆن خوداتان لەگەڵ بزانن چۆنە تەقدیری ئەزەل یاقوب بەو نەوعە بە گریان و زار تەماشای ئەکرد تا دەرچوون لە شار. هاتن بۆ سەحرا هەموویان بێ باک بە چەند دەردی سەر خستیانە سەر خاک. خستیانە ژێر پێ بە ناڵە و هاوار خوێن جاری بوو وەک گوڵی بەهار. بە ڕق و بە داخ بە دەردە سەری هەموو ئەیاندا لە تەوقی سەری ڕایان ئەکێشا بە چەند فەلاکەت هەر یەک بە نەوعێ پێ ئەدا زەحمەت. بۆرە هەر کامیان هاواری ئەبەن لە باتی ڕەحم ئەزێتی ئەکرد هەموویان. هەموو ئەیان گوت یوسفی نازار کوا ئەستێرەکان تۆ بکەن ڕزگار مانگ و ڕۆژ لەگەڵ 11 ئەستێرە با بتپارێزن بە گورجی لێرە خۆ بە کۆمەڵ بۆ سەجدەیان ئەبرد بەرامبەر بە تۆ خۆت ئیقرارت کرد بە گریانەوە یوسفی مەحبوب وتی ڕەحم کەن بە پیری یاقوب ڕەحم بە من کەن چونکە هەژارم ژێر دەستی ئێوەم یەکجار غەمبارم یەهودای برای ڕەحمی هاتە جۆش یوسفی هەڵسان گرتیە باوەش وتی براکان وەختی ویجدانە تۆزێ ڕەحم کەنێوە بەم جوانە. هەروا مانەوە تا سێ سەعات، یوسف تێگەیشت کە نابێ نەجات، ئەمجا بە گورجی بە شین و گریان ڕایکرد ئازانە لە دەست برایانە تا گەیشتە لای بیری کەنعان، کۆبوونەوە لای هەموو ڕاوەستان، یەکێ لەوان زوو بێ ترس و باک یوسفی گرت و خستیە سەر خاک، هەردوو دەستی بەست بە سەد دەرد و ئێش، هاواری ئەکرد یوسفی دڵڕێژ. 70 گەز قوڵ بوو بیرەکەی کەنعان، بەردێ لە بنیا هەبوو سپی و جوان، گوریسیان هێنا بەستیانە باڵای، فائیدەی نەبوو قسە و سکاڵای. لێیان داڕنی کراس ئیبراهیم، سوپاسی ئەکرد بۆ خودای عەلیم، خستیانە ناو بیر تاریکی غەمناک، هاواری ئەچوو بۆ چەرخی ئەفلاک. گوریسیان لەت کرد لە نیوەی رێگا، جوبرائیل گەیشت بە ئەمری خودا، یوسفی خستە سەر شان جوبرائیل، وەک گەییە فریای ئیبراهیم خەلیل. بردێ خوارەوە جوبرائیل بێدەنگ بردێ نای سەر بەردی سپی و ڕەنگ جوبرائیل وەها یوسفی دانا ڕۆیشت لە کەوسەر ئاوی بۆ هێنا فەرمووی نۆشی کە تۆ مەبە غەمگین کە ان اللە مع الصابرین ئەبینی ڕۆژێ بە ئەمری یەزدان لە خزمەت تۆدا بن سەرگەردان ئەم مژدەی 20 یوسف دڵشاد بوو. دڵی لە دەرد و مەینەت ئازاد بوو، ئەو بەردە بۆ ئەو وەک تەختی لێ هات، دانیشت لە سەری وەک شاهی وڵات. لە پاش ئەو کارە ئەمجا براکان یەکیرێکیان کوشت و لە بیابان کراسەکەیان عاقڵانە و ژیر خوێناویان کرد بە خوێنی نێچیر گەڕانەوە دوا بۆ شاری کەنعان بە شین و ڕۆ ڕۆ بە زاری و گریان لە دەنگی گریان مەخلوق خرۆشا یاقوبی هەژار دەروونی جۆشا. هاتە دەرەوە بە شین و زاری بۆ لای کوڕەکان بە بێ قەراری فەرمووی پێم بڵێن توخوا ڕۆڵە گیان لەبەر چی ئەکەن شیوەن و گریان بۆ چاوار ئەکەن وا بە دەرد و ئێش من لە خەفەتان دڵم بووە ڕێش. وتیان بابە گیان لە شاری کەنعان کە چووینە دەرێ بۆ گەشت و سەیران، چووین بۆ تەماشای گوڵ و لالەزار، دەرکەوتین لە لای، دوور کەوتین لە لای یوسفی نازدار. لە کەیف و خۆشی لە زەوق و سروور، موددەی یەک سەعات لە یوسف بووین دوور. کە گەڕاینەوە ئێمە لە سەیران، ویستمان بێینەوە بۆ شاری کەنعان، ئەسبابی ئێمە لە لای یوسف بوو، هاتینەوە بۆ لای ئەو هەموو تەماشامان کرد یوسفی هەژار، خواردویە گورگی پیسی بەدکردار. کراسەکەیان زوو هێنایە پێش خستیانە بەردەم یاقوبی دڵڕێژ کە تەماشای کرد بە دڵی غەمگین نواریە خوێنی یوسفی حەزین بۆ لەناوچوونی یوسفی نازدار مات و عاجز بوو حەزین و غەمبار فەرمووی ئەی هاوار جەرگم بڕاوە یوسف فەوتاوە و هێزم نەماوە خۆ من یوسفم بە ئێوە سوپارد بۆچی هێشتان گورگ یوسفی خوارد؟ بۆچی کراسی ساغ و سەلیمە حیلەی خۆتانە خودا عەلیمە ئیش ئێوەیە من باش ئەزانم جیاتان کردەوە ڕوحی ڕەوانم عاقیبەت فەرمووی فصبر جمیل بەڵکو ڕەحم کا خالقی جەلیل سێ ڕۆژ مایەوە یوسف لەناو بیر بە تاقی تەنیا عاجز و زەمیر کەفا دووابوو ڕۆژێک کاروان هاتن لە مەدیەن بە ئەمری یەزدان. قەدەر وەها بوو ڕێگەیان ون کرد بۆ بیری کەنعان مەنزڵیان هاورد لەسەر بیرەکە هەموویان تەواو زوو کۆبوونەوە بۆ خواردنەوەی ئاو بە کەیف و سروور جێگەیان خۆش کرد یەکێکیان بۆ ئاو نارد دەست و برد دۆڵچەکەی هێنا پێوە بەستە ناف خستیە بیرەکە لەوە ئاوی ساف جا بۆ یارمەتی یوسفی دڵگیر جوبرائیل خێرا هاتەوە ناو بیر، ئەوەڵ جار جوبرائیل لە ئاوێکی جوان دۆڵچەکەی پڕ کرد زوو بۆ کاروان. دووهەم جار جوبریل فەرمووی بە یوسف هەڵسە زوو بڕۆ بەبێ تەوەقوف، خستیە ناو دۆڵچە یوسفی دانا، قورس بوو شەخسەکە هەڵی نەکێشا، وتی دۆڵچەکە قورس بووە تەواو، مەعلوم شتێکی تیایە غەیری ئاو، شەوقی دایەوە، شەوقی دایە بیر یوسفی غەمناک. کابرا بانگی کرد زۆر بێ ترس و باک وتی خەڵقینا بمدەرێ موژدە مانگێ لە ناویا هەیە بێ پەردە چەند کەسێ هاتن بۆ یارمەتی دان هێنایانە دەر یوسفی کەنعان یوسفیان بردە چۆڵ و بیابانە تا نەزانن ئالی کاروان براکانیش لەوێ وەستابوون بزانن حاڵی یوسفی زەبوون تاکو نەیبەن ئالی کاروان بێ فلس و پارە یوسفی جوان لەناو کارواندا شەریک شەڕیان هەڵگیرسان لەسەر یوسفی نازاری زەمانەی کوبوونەوە جەمعی برایان یوسفیان هێنا بە شین و گریان مالیک سەرکردەی کاروانەکە بوو وتیان بسێنە یوسف لێمان زوو بەندەی ئێمەیە بە قسەمان ناکات هەر بە دوو سێ ڕۆژ زوو فیرار ئەکا ئەمە سێ ڕۆژە ون بووە لێمان چووەتە ئەم بیرە بە ناڵە و ئامان بە حیلە ئەکا ئەم حیلە و زارە ناهێلن بیبەن ئێوە بێ پارە. یوسف عاجز بوو لەم گفتوگۆیە فەرمووی بە خودا هەمووی درۆیە. یەهودای برای زوو هاتە گوفتار بە عیبری پێی وت ئەی برای نازدار هەر چۆنێ ئەڵێن جەمعی برایان مەڵێ درۆیە گوفتاری ئەوان بە قسەی من بکە ئارامی گیانم نەوەک بتکوژن ڕوحی ڕەوانم. یوسف بێدەنگ بوو جا گرت. تی ئارام هاتەوە سەری عەقڵ و هۆش و فام وتیان ئەی مالیک بە تۆی ئەفرۆشین ئەمجا پارەکەی نیوەی ئەبەخشین. مالیک پێی وتن پارەم نەماوە لە شاری مەدیەن هەمووی بڕاوە چەند پارەیەکم هەیە ناڕەواج وتیان پێت ئەدەین ئێمە بێ عیلاج یوسفیان هێنا دایانە دەستی. لەو برایانە یەکێکیان بەستی لە پاشان مالیک زوو کردی بە دەست بە نرخێکی کەم بە سەمەنی بەخس بە 18 دیرهەم پارەی بێ قیمەت یوسفی کڕی بێ دەرد و زەحمەت یەکی دوو دیرهەم پارەیان وەرگرت ئەمجا کاروان یوسفیان هەڵگرت هیچی وەرنەگرت یەهودای دڵڕێژ کاروان ڕۆیشت یوسف کەوتە پێش برایان وتیان ئەی مالیکی ژیر بەستە دەستی یوسف بە زنجیر جا بەستیان دەستی یوسفی نازدار. خستیانە سەر بار کۆچ کردی قەتار. ڕۆژێکی تەواو ڕۆیشت کاروان گەیشتنە دەشتی پڕ لە گۆڕستان دایکی یوسفیش لەوێ بوو قەبری یوسف چوو بۆ لای بە گریە و زاری لە لای قەبرەکەی خۆی خستە سەر خاک فرمێسکی ئەڕشت بە چاوی غەمناک فەرمووی ئەی دایە دەردم کارییە پیشە و کاری من شین و زارییە تۆ تەماشا کە کەنیزە زادەکان لە عەقڵ و دین دوور و بێ ویژدانەکان. چۆن خستمانە ناو بیرێکی تاریک ئەی لاواندەوە بە دەنگێکی باریک قافڵەوان هەڵسا بە ناڵەی تەواو چوو بۆ لای یوسف هەژاری داماو زۆر بە تووڕەیی یوسفی هەڵسان بەربووە زەجر و فەلاقە و لێدان جا لەم لێدانە یوسفی غەمگین تاریک بوو تەواو ئاسمانی زەمین رێگەیان ون کرد ئەهلی کاروان بێ رێگەی بریان سەحرا و بیابان بەربوونە قسە ئەهلی کاروان. هاتە گفتوگۆ ئەمجا قافڵەوان وتی لەسەر بار. یوسف هاتە خوار خۆی لە من گوم کرد بە گریانی زار منیش بە گورجی هەسام کەوتمە دوای زلەی زۆرم دا بە قار لە گۆنای لە لێدانی من یوسف بوو حەزین لە پڕ تاریک بوو ئاسمان و زەمین کە تێگەیشتن هەموو بەم کارە زانیان یوسف پاک و بێچارە هێنایانە دەر لە دەست لە دەستی زنجیر کردیانە سەری تاجی پڕ لە زێڕ وتیان بە یوسف لێمان ببوورە هەرسان هەرسە با بڕۆین ڕێگەمان دوورە توخوا لە ئێمە مەبە دڵ غەمگین دوعایە بکە ڕۆشن بێ زەمین یوسف دوعای کرد دنیا بۆ ڕووناک کردی شوکرانەی خالقی بێباک بە دڵی پڕ جۆش زەویر و دەردەدار لەگەڵ کاروانی یوسف بوو سوار کاروان کە نزیک بووەوە لە شار لەگەڵ حەزرەتی یوسفی نازدار ئەهلی مەملەکەت زوو بوون ئاگەدار وتیان هاتووە لاوێکی دڵدار ئەم باسە بڵاو بۆوە لە کۆڵان هەتا گەیشتە بارەگای ڕەیان فەرمووی بە عەزیز بچۆ بزانە چۆنە و چ کارە ئەو لاوە جوانە عەزیزی میسر وەک بەرقی بەهار بە سواری ئەسپ ڕۆیشت بە ئێڵغار چوو بۆ لای مالیک بێ سەبر و ئارام گەیشتە کاروانەی کردن سەلام ئەمجا کردی عەزیزی وەزیر هێنایانە لای یوسفی دڵگیر فەرمووی کە ئەمە ئادەمیزادە بەندام باڵا سەوی ئازادە عەزیزی میسر مات و حەیران بوو وتی بیهێنن بۆ لای ڕەیان زوو مالیک عەرزی کرد بە لەفزی شیرین وتی چڵکەنە یوسفی شیرین شەش ڕۆژە ئێمە کە دێین بە ڕێوە لە تۆز و خۆڵا حاڵی پەشێوە با تۆز و چڵکی نەختێ بشۆرم لیباسەکانی هەموو بگۆڕم عەزیز ڕازی بوو هەسا بە یەلغار ڕۆیشتەوە لای ڕەیانی سەردار حاڵاتی هەموو عەرز کرد تەواو ڕەیان کە بیستی حاڵی بوو شێواو ئەمری کرد ئەبێ بەندە و کەنیزان باڵا شمشاڵان خاتر عەزیزان کۆ ببنەوە زوو هەموو بۆ سەیران تاجی موڕەسەع بکەنە سەریان بکەنە بەریان لیباسی ڕەنگین ئەمڕۆ من دڵم عاجزە و غەمگین ئەبێ بە نەوعی عاشق بکەن مەست کە یوسف بکەن بە یەکجاری پەست لەولاوە مالیک وتی بە یوسف هەسە ئازانە بەبێتە ئەسف. لە شلاری خۆت زوو پاک بشۆرە ئەمی باسانەت هەموو بگۆڕە بچۆ بۆ ناو نیل پاک بە تەمی پاک ببە و تەمیز با خاوێن ببی یوسفی عەزیز ڕۆیشتە ناو نیل بە کەیف و شادی هەردوو لەگەڵ یەک بە دڵ ئازادی پەردەی حەریری پۆشایە بەر خۆی هاتەوە سەر خۆی کەمێ ڕەنگ و ڕۆی شەتی نیل لەبەر ئەو بوو شادمان وەستا لە گرمە و هەم لە شەپۆلدان سوپاسی ئەکرد بۆ خودای جەلیل کە یوسف چووە بۆ ناو شەتی نیل لە ناو شەتی نیل چڵکی هەڵوەری خاوێن و پاک بوو بێ دەردەسەری لیباسی جوانیان جا کردە بەری تاجی زێڕینی نایە سەر سەری مالیک پەرچەمی لولی شانە کرد ڕازاندیەوە خێرا دەست و برد لە پاشان سواری کەژاوە کرا زۆر بە سەڵتەنەت بۆ میسر برا زوو کۆبوونەوە هەموو ئەهلی شار بۆ سەیری یوسف لە کوچە و بازاڕ بە ئوسولی باش بە تەرتیبی جوان مالیک یوسفی برد بۆ لای ڕەیان ڕووی شوعلەی ئەدا لە نزیک و دوور مەحبوبانی شار هەموو بوون بێ نوور وتیان چۆن ئەمە بەنی ئادەمە یەقین فریشتەی چەرخی حەوتەمە مەخلوق هەموو بوون مات و سەرگەردان سوپاسیان ئەکرد بۆ حەی و مەننان محەمەد زوو کە زولەیخای غەمبار لە حاڵی یوسف بکە خەبەردار زولەیخا دائیم چاوی بە گریان بوو لە عەشقی یاری مات و حەیران بوو عاقیبەتی کان ڕۆژێ لە ڕۆژان وتی بە بەندە و بە کەنیزەکەکان وتی ئارام و سەبرم نەماوە هەرسن زوو بێنن بۆ من کەژاوە ئەچم بۆ سەیران بە عەزمی گوڵ گەشت تێر بکەم سەیری بیابان و دەشت چون بۆیان هێ چون بۆیان هێنا کەژاوەی زێڕین دانیشت لە ناویا شۆخی نازەنین لەگەڵ کەنیزان مەحبوب و نازدار چون بۆ تەماشای سەحرا و لالەزار لە پاش چەند سەعات گەڕایەوە دوا هاتەوە بۆ شار لە دەشت و سەحرا وەختێ گەیشتە نزیکی بازاڕ گەیشتە کۆم گشت کۆمەڵ بووبوون ئەهالی ناو شار پرسی ئەم خەڵقە بۆچ بە خرۆشن وتیان عەبدێکی لاوچاک ئەفرۆشن زولەیخا ویستی کە تەماشا کا غەم و دەروونی کەمێ بباکا پەردەی کەژاوەی وەختی هەڵبڕی کە یوسفی دی یەخەی خۆی دڕی بەر بووە هاوار بە ناڵە و خرۆش نەما لە سەریا عەقڵ و فام و هۆش کە ئەمەیان دی بەندە و غولامان زوو بردیانەوە بۆ ماڵی خۆیان لە پاش سەعاتێ کە هاتەوە هۆش بەر بووە لەرزین بە گریە و خرۆش دایکی لێی پرسی وتی ئەی نازدار تۆ چیت لێ قەوماوە لە کوچە و بازار وتی دایە گیان ڕاستی بلێم پێت غولامێکم دیوە بۆ ئەو بووم شێن بۆ ئەو غولامە دەردم کاریە لە عەشقی باڵای پیشەم زاریە لە خەودا دیومە ئەو یارە سێ جار بە تیری عەشقی من زۆر بووم زامار بۆ ئەو شۆخە بووم شێت و دێوانە بۆ ئەو گرتمە بەر ئەم وڵاتانە ڕووی هەر وەکوو مانگ ئەدرەوشێتەوە دەمی وەک غونچە ئەگەشێتەوە کڕیاران لە لای مالیکی سەردار کۆبوونەوە زوو هەر لە ناو بازاڕ قیمەتی یوسف چونکە گران بوو دامان کڕیاران بە جارێ هەموو پیرەژنێک هاتە ناو بازاڕ وتی من ئەکڕم یوسفی نازدار گوڵە دەزوویەکی بە دەستەوە بوو وتی ئەی مالیک ئەمە بگرە زوو یوسف بەم دەزووە بفرۆشە بە من نەمدەیتێ لە تۆ ئەبمە دوشمن مالیک پێکەنی وتی شێتی تۆ مەوەستە لێرە تا زووە بڕۆ. پیرەژن وتی، هەرچەند بێ ماڵم، هەژار و فەقیر پەرێشان حاڵم، بڵا من ئیتر نام بێتە ئەسف، چونکە پێم ئەڵێن کریار یوسف. یەکێ ها وتی، ئەی کێشم بە زێر، بیفرۆشن بە من شۆخی دڵ تەزێر. یەکێ تر کە بۆی بوو بوو بە مەجنوون، ئەی وت، ئەی کێشم بە دوڕی مەکنوون. زولەیخا وتی، عەزیز ئازانا، تۆ بۆ من بکڕە شۆخی زەمانە، بچۆ سەودای کە بێ ترس و بێ باک، بۆ منی بکڕە بە نرخێکی چاک. عەزیز وتی، پێی سەروەتم تەواو، لەگەڵ خەزێنەی ڕەیانی داماو. نیوە قیمەتی ناکا بەرامبەر کە بۆ تۆی بکڕم یوسفی سەروەر. گەوهەرێکی بوو زولەیخای نازدار کە پێی ئەکڕا هەموو مولکی شار. وتی تۆ ببە ئەم گەوهەرە زوو یوسف ئەفرۆشێ پێت بە ئارەزوو. عەزیزی میسر وەری گرت گەوهەر بردیە دایە دەس مالکی سەروەر. لێی کڕی بردی یوسفی نازدار بۆ مەلیک ڕەیان پادشای شار. وتی بە ڕەیان من کوڕم نابێ با کوڕی من بێ و بەندەی پاشا بێ. وتی، ئەی عەزیز باشە ئەم ئیشە، چونکە زولەیخا دەروونی ڕێشە، بردیە ماڵەوە بە دڵێکی شاد، زولەیخا لە غەم ئەمجا بوو ئازاد، لە چاوی ئەڕژا فرمێسکی شادی، سوپاسی ئەکرد بۆ دڵ ئازادی، ئەیگوت خودایە من خەوم دیوە یا ئەمە ڕاستە حاڵم پەشێوە، زولەیخا وتی، ڕوحی ڕەوانم یاخوا بەخێر بێی ئارامی گیانم، ڕوحم بە قوربان مالیکی سەردار کەوا تۆ هێنا بۆ کوچەی بازاڕ، زولەیخا دڵی دائیم بوو زەویر ئام و شۆی نەما بۆ نای شاه وەزیر، بە ئارەزووی دڵ بێ دەرد و. ماتەم یوسفی دانا دائیم لەبەردەم تاجی زێڕین و کەمەربەندی چاک نایە سەر یوسف بەبێ ترس و باک کردیە بەر یوسف لیباسی ڕەنگین جوان تەرتیبی دا شۆخی نازەنین 360 ڕۆژ دوو مانگ و یەک ساڵ بردیە سەر دڵ پڕ غەم و بەد حاڵ زولەیخا عەشقی جۆشی دا لە دڵ وەک خومی خومگر جەرگی ئەیدا کوڵ بۆ وەسڵی یوسف زۆر سەرگەردان بوو لە داخا دائیم دری ناڵان بوو زولەیخا لە چاو فرمێسکی ئەڕژان یوسف لە داغا مات بوو سەرگەردان زولەیخا چاوی ئەبڕی لە دڵدار یوسف ئەیڕوان دائیم بۆ دیوار زولەیخا کردی زۆر ناڵە و خرۆش یوسف زوبانی لۆمەی هاتە جۆش وتی زولەیخا ڕەحەت بە بۆ خۆت تەواو حاڵی بووم من لە گفتوگۆت تۆ شاهی لەگەڵ شاهان بسازە هێندە مەناڵە وا بێ ئەندازە ئەگەر بزانن بەندە و کەنیزان تۆ ئەکەن بە پەند لە دەورەی زەمان زولەیخا سەبر و ئارامی بڕا شعوری نەما دڵی هەڵدڕا وتی بە یوسف ڕوحی ڕەوانم هیچ مەنعم مەکە لە خانە وێرانم من بە ئاگری عەشقت سوتاوم بێ عەقڵ و فامم جگەر بڕاوم ئاگری عەشقت بەربووە جەرگم شعورم نییە نزیکە مەرگم تۆ ڕەحمت ببێ کەمێ بە حاڵم لە دەردی عەشقت پەشێوە حاڵم خۆزگە ئەگەیم من بە ویسالت شاد بم بە باڵا و گەردن و خاڵت بۆ تۆ بێ هۆشم بۆ تۆ من بووم شێت ڕوحم بە قوربان خاکی بەری پێت هەمدیسان یوسف زوو هاتە گوفتار وتی من پاکم نابم بە ڕوخسار یەقین بزانە شەخسێکی پاکم بۆ خزمەتی تۆ بەندەی چالاکم غەیری بەندەیی من نییە کارم لەم نەوعە عیشە گەلێ بێزارم نابم بە هاوشان عەزیزی وەزیر من بەندەی ئەوم تۆ مەبە دڵگیر ئیشی بەندەیی چییە بە قوربان من بەجێی ئەهێنم بۆم بکە بەیان تۆ کاری مەکە ببم سەرگەردان ڕوو ڕەش بم لەلای خالقی یەزدان عەزیز بۆ حەرەم سەرای خۆی بردم بە ئەولادی خۆی قەبوولی کردم خۆم خائین ناکەم بەم نەوعە کارە ئەم نەوعە ئیشە کە ئیشی بەدکارە من زۆر خاوێنم کوڕی یەعقوبم لە نەوەی ئیسحاق پاک و مەرغوبم بە حەقی یەزدان قەیوم و قادر لە من کاری بەد هیچ نابێ سادر. کە ناهومێد بوو ئیتر زولەیخا بەربووە گریان ڕەنگی لا نەما فرمێسکی هەڵڕشت وەک هەوری بەهار چوو بۆ حوجرەکە بە شین و هاوار چڕنووکی ئەگر لە جەبهەی گۆنای زۆری پێ نەچوو دایکی هاتە لای وتی تۆ دایم یوسف وا لە لات لە دەورت جەمعە کەنیزەی وڵات ئیتر لەبەر چی وا بێ قەراری بۆچی وا ئەکەی شیوەن و زاری وتی دایە گیان نازانی حاڵم شێت و پەشێوم وێرانە ماڵم. هەرچەندە ئەکەم من ناز و نیاز لەگەڵ من یوسف نابێ بە هاوڕاز تۆ کارێ بکە بە میهرەبانی یوسف ڕام بێ بۆم ئەگەر ئەتوانی بەڵکی لوتفی بێت یوسف بێتە لام وەسڵی دەست بدا بگەم بە مەرام بۆ ویسالی ئەو زۆر بێ قەرارم تۆ کارێ بکە ببێ بە یارم دایە حیلەکار زوو هاتە گوفتار وتی فکرێکم هێناوەتە کار دروستی بکە قەسرێک وەک بەهەشت تۆ لەگەڵ یوسف تیادا بکەن گەشت لە دیوارەکە شکلی هەردووکتان هەڵکەنن تەواو بە نەوعێکی جوان هەموو ئەترافی بکەن مونەقەش بدڕ و یاقوت بکرێ بە ڕووکەش ئەمجا هەردووکتان بە کەیف و شادی بچنە ئەو قەسرە بۆ دڵ ئازادی یوسف کە دی ئەو نەقش و نیگارە ئەو قەسرە کە وەک باغی بەهارە دلی بۆت ئەبێ وردە وردە نەرم بە وەسڵ نەگا بە سۆزەی گەرم. زولەیخا ئەمەی کە بیست لە دایە، ماڵ و سەروەتی لەگەڵ سەرمایە دای بە وەسایان، دەستیان کرد بە کار بۆ پێکهێنانی قەسری زڕنیگار، حەو حوجرەیان کرد بە زیو و بە زێڕ، ڕازاندیانەوە بە فەرش و حەریر، تیادا سەرف کرد بە بێ کەم و زیاد، نرخی بەهەشتی ئیڕەمی شەدناد، لە چوار ئەترافی هەیوان و دیوار کێشایان ڕەسمی جوانی دوو دڵدار، لە ناو ڕەسمەکان بەو جۆرە حاڵە لە یەک ئاڵا بوون لە ناو ئەو ماڵە. دەست لە ملا بوون ئەو دوو نازدارە، زولەیخا خۆش دڵ بووبوو لەو کارە. قەسر تەواو بوو، زولەیخای غەمبار چوو بۆ لای یوسف مەحبوبی نازدار. لەبەری خۆی کرد لباسی تەواو، زولفی داهێنا وەک خەیاتی خاو، دەستی یوسفی گرت بە عیز و ناز، ویستی لەگەڵیا ببێ بە هاوڕاز، بە دڵی خۆش ببێ دەرد و غەم، یوسفی بردە ناو حوجرەی یەکەم، دەرگای حوجرەکەی داخست، زولەیخا هیچ شەرمی نەکرد، قوفلێکی لێدا، وتی بە یوسف ڕوحی ڕەوانم، مەیل بە من دە ئارامی گیانم، من لە منداڵیمە تاکو ئەمڕۆ لە عەشقی باڵای تۆ بووم ڕەنجەڕۆ، یوسف هاتە جواب وتی زولەیخا من غولامی تۆم عاقڵی دانا، ناوێرم بکەم ئەم نەوعە کارە، یەزدان لەم ئیشە خۆ ئاگەدارە. زولەیخا هەڵسا بێ سەبر و قەرار، وتی بە یوسف ئەی شۆخی نازدار، من وەکوو پووشم تۆ وەکوو ئاگر، تۆ وەک بای سەر سەر من گوڵی باگر. ئاگر و پووش بە یەک ناسازن، گوڵ لەگەڵ شەماڵ هەردوو هاوڕازن. تا ژووری حەوتەم دەرگا بە دەرگا زولەیخا دەرحاڵ هەمووی قفڵ دا بە کەیف و خۆشی بە بێ ترس و باک هەتا نەزانن مەخلوقی ناپاک وەختی چاوی کەوت یوسف بە دیوار لێ هەڵ کەنرابوو شکلی هەردوو یار هەسا زولەیخا بە دڵی غەمگین وتی دەخیلم دڵداری دێرین ئەبێ برینی دڵم کەی دەرمان ڕزگارم بکەی لە دەردی سوتان یوسف ئەمەی 20 زۆر پاڕایەوە داوێنی گرت و لێی لاوایەوە وتی زولەیخا وازم لێ بێنە شوشەی ناموسم بە بەرد مەشکێنە بە من ئاگری تۆ قەت ناکوژێتەوە کە ئابڕوی من چوو بۆم نایەتەوە زولەیخا وتی بۆچی ناسازی بۆچی لەگەڵ من ناکەی هاوڕازی یوسف وتی پێی مانع دوو کارە یەکەم لە ترسی خودای غەفارە دووهەمین یەقین عەزیزی وەزیر ئەمکوژێ ئەبێ لە بەندە دڵگیر ئەگەر بزانێ عەزیز ئەم کارە بە گورجی ئەمداز و لە قەنارە لە ڕۆژی حەشرا خالقی قەهار ئەمکا بە گەورەی جەمعی گوناهکار زولەیخا وتی شۆخی بە تەمیز ئەسڵەن تۆ ترست نەبێ لە عەزیز مسقاڵێ زەهر ئەکەمە تەعام ئەی دەمی ئەمڕۆ بە عاقلی و فام خودا مەعلومە غەفور و غەفار عەفو ئەکا خەتای هەموو گوناهکار من چەندم هەیە ماڵ و خەزێنە ئەسبابی چاک و دوڕ و دەفینە ئەیکەم بە یەحسان هەتاکو خودا گوناهانی تۆ هەمووی عەفو کا یوسف وتی پێی خودایە قازی بە پارە و ڕیشوەت قەت نابێ ڕازی زولەیخا وتی من ناعیلاجم ئەبەخشم بە تۆ گشت تەخت و تاجم. بەهانە مەگرە دڵداری دێرین بە وەسڵ بگەم بە شۆخی شیرین بۆ تۆ هەمیشە مات و داماوم بۆ وەسڵ گیانە جگەر بڕاوم یوسف گوێی نەدا هیچ بەم قسانە هەتاکو هاتە بوو بێگانە ئەمجا زولەیخا ساب بە دڵڕێژ خەنجەرێکی بوو زوو هێنایە پێش وتی من ئیتر نزیکە مەرگم وام خەنجەرە ئەدەم لە جەرگم کاتێ ئەمەی دی یوسفی دانا زوو خەنجەرەکەی سەر لە زولەیخا بە گوفتەی شیرین بە میهرەبانی سەری زولەیخای خستە سەر ڕانی وەک بریندارێک کە بکرێت دەرمان بە بۆنی یوسف بێهۆش بوو حەیران لە ناو حوجرەکە پەردەیەکی جوان هەبوو سەیری کرد یوسفی کەنعان فەرمووی زولەیخا ئەم پەردە چییە لەسەر ڕووی دونیا پەردەی وا نییە وتی بتێکە بە ئیل مەشهوورە گەورەی بتانە و خاوەن حوسن و نوور پەردەم کێشاوە بە ڕوویا تەواو تا کاری ئێمە نەبینێ بە چاو یوسف ئەمەی 20 بە شین و زاری فەرمووی، تۆ بە بێ حەزەتی باری، فەرمووی زولەیخا تۆ بێ قەراری، لە رێی بتێکدا وا شەرمەساری. تۆ کە شەرمەکەی لە بەردێکی رەق، من چۆن نەترسم لە خالیقی حەق. هەسایە سەپێ یوسفی نازار لە دەست زولەیخا تا بکا فیرا دەرگا بە دەرگا هەتا حەوتەمین هەمووی کردەوە یوسفی غەمگین. وەختی ئەمەی دی زولەیخا هەستا بە گورجی خێرا رای کرد بە شوێنیا لە دەرگای حەوتەم زولەیخا سەرمەزیەخەی یوسفی دادڕی بە دەست. ڕای کردە دەرێ یوسفی دانا مایەوە لەوێ تەنها زولەیخا کە فیراری کرد یوسفی دڵگیر چووە حوجرەکەی عەزیزی وەزیر ڕەنگی زەرد بوو زەرد بووبوو زۆر پەشێوکار بوو هۆش و شعوری لەلا نەمابوو عەزیز وتی پێی بۆچی غەمباری ئەبینم یەکجار عازز و زاری دەستی کردە دەست عەزیزی خۆشخۆ لەگەڵیای کرد قسە و گفتوگۆ زولەیخاش زولەیخا لەوەنا مات و سەرگەردانەی کۆبوونەوە هەموو کەنیزان فکری کردەوە هاتە خەیاڵی بە عەزیزانەی یوسف ئەحواڵی هات وتی عەزیز ئێستا لە حەرەم خەوتبووم تەنها بەبێ دەرد و غەم یوسف وەکوو دوست هاتبووە پاڵم هەتاکوو بچێنە غونچەی ویسالم لە خەوی شیرین زوو بووم خەبەردار یوسف لە دەستم جا کردی فیناوار رام کرد یەخەم گرت بە قین و بە قار یەخەکەی دڕا لە سەرەتا خوار بفەرموو ئێستا بیخەنە زیندان دارکاری بکەن وەک ناپەسەندان عەزیز ئەمەی بیست وتی بەد نەژاد ناموسی منت بۆچی دا بە باد گەنج و خەزێنەم هەموو کۆنە و نۆ بە جارێ من دام بۆ کڕینی تۆ لای مەلیک ڕەیان سەرم بەرز کردی بە ئەولادی خۆم قەبووڵم کردی. ئەهل و عەیالم لات بوو ئەمانەت بۆچی بەم نەوعە کردن خیانەت یوسف کە زانی عەزیز هاتە جۆش جوابی دایەوە بە گوفتای خرۆش وتی بە خودا هەمووی درۆیە هیچ ئەسڵی نیە ئەم گفتوگۆیە لە پەراسوی چەپ ژن خەڵق خێنراوە لە چەپ ڕاستی قەت نەبینراوە. من بەندەی هەژار خزمەتگوزارم دایم چاوەڕوان ئەمر گوزارم. دائیم چاوەڕوان ئەمر و گوفتارم من دانیشتبووم بێ خەبەر لە کار لەگەڵ دەردی خۆم ئەم ناڵم بەزار بەندەیەک هات بۆ لام بە ئەدەم وتی زولەیخا تۆ ئەکا تەلەب منیش دەستبەجێ هەڵسام چوومە لای بۆی گەڕامەوە دەرد و سکاڵای ئەمجا بردمی بۆ قەسرێکی چاک بە کەیف و خۆشی بە بێ ترس و باک بە قسەی خۆش و گوفتاری شیرین هاتین بۆ حوجرەی چۆری حەوتەمین شکری من و ئەو کێشرابوو تەواو لە هەموو ئەتراف ئەمبینی بە چاو زولەیخا وتی بە سۆزی دەروون من لە عەشقی تۆ خۆ بووم مەجنوون شێت و شەیدا بووم بۆ جەمالی تۆ دائیم چاوەڕێم بۆ ویسالی تۆ ڕام کرد لە دەستی تا حوجرەی حەوتەم هات بە شوێنمدا بە دڵی پڕ غەم. گرتمی لەوێ زولەیخای نازدار یە خەمی دڕی لە سەر هاتە خوار ئەمجا زولەیخا بە گریە و هاوار لە خزمەت عەزیز و هاتە گوفتار وتی بە عەزیز قوربان هاوارە تۆ باوەڕ بکە بەمنی بێ چارە قەسەم بە بت و بە ڕۆژی ڕوناک بە گەورەیی تۆ عەزیزی دڵپاک هەرچی من ئەرێم ڕاستە و بێ درۆ مەعلومە خۆ من ناترسم لە تۆ عەزیز ئەمری کردە حاڵ غولامان یوسفیان هەڵگرت بردیان بۆ زیندان یوسف ئەگریا بە ئاخ و بە دەرد ئەیگوت ئەی خودا تاک و تەنیای فەرد ڕاست و درۆی من لای تۆیە عەیان زوو لە لای عەزیز تۆ بیکە بەیان هەتا دەرکەوێ ئەم گفتوگۆیە مەعلوم بێ قسەی کامان درۆیە. ژنێ بوو خزمی زولەیخای غەمگین لەگەڵیا دائیم دۆست بوو هاونشین کورێکی هەبوو جوان و نازەنین عومری نۆ مانگ و زۆر پاک و خاوێن عەزیز هەری هەر ئەیگوت بە دڵی غەمبار بزانن یوسف چۆن بوو بەدکردار وتی بە عەزیز زوو هاتە زوبان بەسە بەس عەزیز وا مەکە قوربان جوابی دایەوە عەزیزی پرفام وتی لە قسەی تۆ من بووم سەرسام بە عەشقی ئەو کەسە بە تۆی دا زوبان ڕازی دلی خۆت بۆم بکە بەیان. با من تێ بگەم لەم کار و بارە ئەم دوانە ئاخۆ کامیان بەدکارە جا منداڵەکە هاتەوە زوبان وتی بەڕاستی بۆت ئەکەم بەیان. بنێرە با بێ تۆ ئەو داماوە بزانە یەخەی چلۆن دڕاوە ئەگەر لە پێشەوە یەخەی دڕاوە مەعلومە یوسف بەدخۆی تەواوە ئەگەر لە دواوە یەخەی دڕاوە مەعلوم زولەیخا پیس و بەدناوە ئەم قسەی بیزە عەزیزی وەزیر وتی بۆم بێنن یوسفی زەویر. ڕۆیین هێنایان یوسفی سەروەر تەماشایان کرد تێگەیین خەبەر حاڵی بوون یەخەی یوسف لە دواوە بە دەست زولەیخا هەمووی دڕاوە عەزیز ڕۆیشتە لای زولەیخا زوو وتی قسەی تۆ درۆ بوو هەموو ئەم ئیشە چی بوو هێناتە ڕووی کار ئابڕوو نەما لە لای ئەهلی شار لە حیلەی ژنان عەزیز بوو سەرسام لە داغی لە داو و دەردا لای نەما ئارام لە پاشان عەزیز وتی بە یوسف تۆ لەم حیرەیە مەخۆتە ئەسف مەعلوم بوو لە لام خاوێن و پاکی لە مەولای تر لە غەم بێ باکی. هەسایە سەر پێ عەزیز بە دڵشاد چوو بۆ حوجرەی خۆی لە غەم بوو ئازاد زولەیخا ئەمجا بۆ تیری تانە خۆی بە دەستی خۆی کرد بە نیشانە یوسفی هەژار مات و سەرگەردان غولامان بردیان بۆ زیندان دیسان عەشقی زولەیخا لە کوچە و بازار بوو بە حیکایەت لای ئەهلی شار مەشهوری عام بوو ئەم گفتوگۆیە زولەیخا شێتی غولامی خۆیە ژنانی میسر لە ئەملا و ئەولا تەعنەیان ئەدا گشت لە زولەیخا. مەشهور بوو لە ناو کۆڵان و بازاڕ هەتا کو بیستی زولەیخای نازدار زولەیخا دەر حاڵ بە کامەرانی تەدارەکی کرد بەزمی میوانی زیافەتی کرد مەحبوبانی شار باڵا شمشاڵان گۆناوە گوڵنار ئاوڕشێنی کرد قەسرەکەی تەواو بە میسک و عەمبەر بە عەتر و گوڵاو کۆبوونەوە جا ژنانی میوان دانیشتن لەسەر تەختی زەر نیشان هێنای بۆ ژنان بە کەیف و خۆشحاڵ یەکی یەک چەقۆ و هەم یەک پرتەقاڵ وتی بەخێر بێن بەسەر چاوانم پێشکەش بە ئێوە ماڵ و سامانم لۆمەی من ئەکەن خزم و بێگانە بووم بە نیشانە بۆ تیر و تانە لە ئەحواڵی من ئێوەن بێ خەبەر ئەڵێن شێت بووە بۆ بەندەی دولبەر ئەمر ئەکەن یوسف بهێنمە لاتان تا ببرێتەوە لۆمە و جەفاتان وتیان زۆر مەمنون ئەبین ئەگەر بێ بزانین چۆنە بیبینین کەمێ زولەیخا وتی هەسە دایە گیان بڕۆ بهێنە یوسف لە زیندان. دایکی بە گورجی ڕۆی لە زیندان یوسف بهێنێ بۆ قەسری سوڵتان. بە یوسفی وت حاڵات و خەبەر بە قسەی نەکرد یوسفی سەروەر. ئەمجا زولەیخا خۆی ڕۆیی بۆ لای بۆی گێڕایەوە هەموو سکاڵای وتی ئەی یوسف بۆ تۆ بووم بە پەند ژنان پێم ئەڵێن پیسە و ناپەسەند. با لە لای ژنان نەبم شەرمەسار لەگەڵما وەرە تۆ بۆ ئیعتیبار ڕجای زۆر لێ کرد یوسف هاتە دەر تاجی زێڕینایە تەوقی سەر پۆشایە بەری لیباسی ڕەنگین خۆی ڕازاندەوە یوسفی غەمگین دایان بە یوسف مەسینە و لەگەن کە بشوا دەستی ژنانی پڕفەن شەوقی ڕوومەتی وەک ڕۆژ بە یەکجار دای لە ئەترافی قەسر و چوار دیوار زولەیخا وتی زوو کەن پرتەقاڵ لەتی کەن بیخۆن بێ فکر و خەیاڵ دەستیان کرد بە پرتەقاڵ لەت کردن شەوقی ڕووی یوسف خەیاڵی بردن بێ خەبەر تیغیان هەر ئەدا لە دەست دەستیان لەت ئەبوو بە وێنەی سەرمەست. لەپی دەستیان پڕ ببوو لە خوێن، سور بوو فەقیانە و کراس و داوێن، چەند لەو ژنانە بێ سەبر و بێ هۆش، بەربوونە شین و گریان و خرۆش، بەعزێکیان وەک شێت کردیان فیرار، ڕایان کرد ڕۆیین بۆ دەشت و کۆسار، بەعزێکیان لەبەر شین و گریان، مردن لە تارمەی بەرزی زەرنیشان، لە پاشان بەعزێ خەبەر بوونەوە لە لای زولەیخا زوو کۆ بوونەوە، زولەیخا ئەمجا وتی بزانن هیچتان پێ ناڵێم چونکە میوانن، بزانە ئێوە چەند بەدحاڵن. لە عەشقی یوسف هەموو ئەناڵن ئیتر تێ ئەگەن بۆچی حەزینم حەقمە عاجز و مات و غەمگینم دەخیلم دەخیل ئەی خوشکانی ژیر چارەی من چیە بۆم بکەن تەدبیر هەموو ژنەکان زوو هاتنە گوفتار وتیان تۆ حەقتە زولەیخای نازدار لە عەشقی یوسف چۆن نەسوتاوی بۆچی نەمردووی هەر زیندووی ماوی ئەمجا لە پاشان کۆمەڵی ژنان چوونە لای یوسف بە لێوی خەندان وتیان بە یوسف ڕەحمت بێ قوربان زولەیخا بۆ تۆ شێتە و سەرگەردان ئارامی نییە بە ویسالی تۆ شێت و شەیدایە بۆ جەمالی تۆ ڕجایە ئەمری ئەو بەجێ بێنە بە قسەی بکە و دڵی مەشکێنە ئەگەر بێتە جۆش غیرەتی ژنان بە یەک ئیشارە زوو ئەتکوژن زوو ئەتکەن بێ گیان ئێمە نازدارین زۆر بێ نەزیرین موحتاجی لوتفی تۆین و فەقیرین لە هەر جێگەیە ئێمە دەرکەوین شەرمەسار ئەبێ زولەیخا یەقین یوسف ئەمەی بیست وەختێ لە ژنان زۆر پاڕایەوە لە قاتی یەزدان فەرمووی ئیلاهی کەسی بێ کەسان نەجاتم بدە لە مەکری ژنان هەر تۆ پەناهی بێ گوناهانی بۆ دەردەداران هەر تۆ دەرمانی من خوا عەبدی تۆم زەویر و بێکارم لە بەدبەختی خۆم تەواو بێزارم ڕازیم حەپس بم دائیم لە زیندان بە شەرتێ دوور بم لە مەکری ژنان ئەمەیان کە بیست لە یوسف ژنان مەئویس بوون هەموو مات بوون و حەیران وتیان زولەیخا بیخەرە زیندان هیچی نەدەیتێ لە ئاو و لە نان. وەختێ برسی بوو ئەبێ خەستە حاڵ لەگەڵ تۆ ئەکا جا مەیلی ویسال زولەیخا بیستی کە ئەم قسانە چوو بۆ لای عەزیزە مەحرەم بە مەحرەمانە عەرزی کرد یوسف عەرزی کرد یوسف منی کردە پەن تانەم لێ ئەدەن تا هەزار و هەن من لە خزمەتتا ڕجام وەهایە بیخەمە زیندان ئەو بێ ڕەزایە عەزیز بە قسەی خۆش و پێکەنین جوابی دایەوە وتی نازەنین وا تۆم ڕوخسەت دا بۆ بەند کردنی هەر خۆت موختاری لە بۆ کوشتنی چۆن تۆ حەز ئەکەی من بە تۆ ڕازیم هیچ خەفەت مەخۆ چونکە خۆم قازیم. ڕۆیشتەوە لای یوسف زولەیخا لە عەشقی باڵای شێت بووبوو شەیدا وتی بە یوسف هەستە وەرە لام بۆت بەیانەکەم قسە و سکاڵام. تازە لەگەڵ من تۆ بووی بە دوشمن عەزیز ڕوحی تۆی داوەتە دەست من بۆ ویسالی تۆ تەواو داماوم ڕەحمم پێ بکە چونکە سوتاوم کە ڕازی نابی من زوو ئەتکوژم یەقین بزانە خوێنت ئەمژم یوسفی مسکین لەشی ئەلەرزی وتی زولەیخا ئەگەر بمکوژی ئازانە هەڵسە تۆ بەبێ درێغ جەرگم هەڵدڕە و هەر ئێستا بە تیغ لە قسەی یوسف زولەیخای نازدار توڕە بوو گوتی غولام و سەردار زوو یوسف ببەن دیسان بۆ زیندان ئەزێتی بدەن بە زەجر و لێدان. تاجی زێڕینی کە لە سەر دابوو بە قار و بەقین جا فڕێی دا زوو لەبەری دا کە لیباسی حەریر کۆنەی کردە بەر یوسفی دڵگیر هەردوو پێیان بەست بە زنجیر و ڕەوق کردیانە ملی وەکوو قاتل تەوق. جا چەند غولامێک وەکوو گوناهکاری گێڕایان هەموو کۆڵان و بازاڕ جارچی جاڕی دا لە ناو کووچە و شار وتی هەر عەبدێک ببێ بەدکردار. پێی بەد ئەخلاقی وا ڕا بکێشێ لەگەڵ گەورەی خۆی کەللەی بجۆشێ جەزای وا ئەبێ مەعلوم بێ لاتان قانونە نە بۆ هەموو وڵاتان مەعلوم بوو لەلای هەموو ئەهلی شارێ مەعسوم وا بکا یوسفی نازدار بەم نەوعە یوسف لەگەڵ غولامان ڕۆیشتە تاکو خرایە زیندان. لە شەوقی نووری یوسفی حەزین زیندان بوو بە چەشن بەهەشتی بەرین. ئەو بەندەیانەی کە لە زیندان بوون هەموو دڵخۆش و تەواو شاد بوون. یوسف لە زیندان کە گرتی ئارام زولەیخا دابووی ئیخبار و پەیام. کە نۆبەتی زۆر ئەزێتی نەدەن. زنجیری پێی پێوەند لە پێی لا بدەن، جلی ئاورێشم بۆ خۆی بپۆشێ، شەربەت و تەعام لەزیز بنۆشێ، لێفە و دۆشەکی ڕەنگاو ڕەنگی جوان بۆی نارد زولەیخا لە ماڵی خۆیان، وتی تیا بنوێ ئارامی گیانم، من بۆ لوتفی ئەو چا هەر چاوەڕوانم، یوسف لە زیندان کردی بە عادەت، بە شەو بە ڕۆژ ئەیکرد عیبادەت. لەولا زولەیخا بەربووە خەیاڵ عاجز و زەویر مات بوو پەرێش حاڵ لە دووری یوسف شێت بوو دێوانە نەبوو بە دەربەست بۆ تیری تانە زەهری داوا کرد هەتا بیکا نۆش دایکی تووڕە بوو بە ناڵە و خرۆش وتی زولەیخا تۆ مەبە دڵگیر سەبر کە هەتا بۆت بکەم تەدبیر. زیندان ببینە تێر تێر یوسفی کەنعان. خولاسە شەوێ بە جووتە هەڵسان، بە دزی خەڵقەوە ڕۆین بۆ زیندان. سەیریان کرد لە دوور یوسفی دانا، لە گۆشەیەکدا عیبادەت ئەکا. زولەیخا وتی، گیانی شیرینم، سەرمایەی خۆشی حەیات و ژینم، ئاگر بەر بووە لە دڵ و جەرگم، سەرتاپا سوتام نزیکە مەرگم، هەمیشە کار و پیشەم زارییە، بۆ ویساڵی تۆ دەردم کارییە. بۆ ڕەحم ناکەی تۆ بە حاڵی من، بە جەستەی خەستە و وەک زووخاڵی من. لە بێ ڕەحمی تۆ من ئەوا فەوتام، لە لاوم نەماوە عەقڵ و هۆش و فام. هەتا بەیانی ئەو شەوە تەواو، لەوێ مایەوە زولەیخای داماو. یوسف خەریکی نوێژ و تاعەت بوو، بۆ خۆی مەشغوڵی خوا و عیبادەت بوو. وەختێ بەیانی ئەمجا لە زیندان زوو گەڕایەوە بۆ ماڵی خۆیان، کردی بە عادە زولەیخا ئەمجا هەموو شەو ئەچوو. بۆ زیندان لەوەلا سەبر و ئارامی نەما بە یەکجار. بە حاڵیان زانی هەمواری شار. کەنیزەکەکان کە بۆ لای ئەچوون بۆ ئەحواڵی ئەو خەفەتبار ئەبوون. بە قسەی خۆش و گوفتاری شیرین کە ئەدوان لەگەڵ زولەیخای غەمگین. زولەیخا ئەی من نیم خەبەردار خەیاڵ و فکرم وا لە لای دڵدار. من لە تاو یارم فکرم بڵاوە هۆش و شعوورم لە لا نەماوە. ڕۆژێ زولەیخا بە جارێ تێکچوو لەسەر تەختەکەی کەوت و بێهۆش بوو، دەرحاڵ ڕۆیشتیان تەبیبیان هێنا بە نەشتەر خوێنی زولەیخای بەردا، خوێنی زولەیخا کەوتە سەر زەمین هەر ئەیکرد زکری یوسفی غەمگین، بزانن کە چۆن عەشقی بێ غایەت لە هەموو ئەعزای کردبووی سیرایەت. چەند خۆشە ئینسان وەها عاشق بێ لە عاشقیدا تەواو سادق بێ لە خەڵوەتا بێ لەبەر خیانەت خەرا من ئەکا شاهی. خیانەت خرانە زیندان خەوی بدیایە هەر کەس لە مەحبوس تەعبیری ئەکرد یوسفی مەئیوس ئەو دوو بەندەیە مەعلوم بوو لایان هەر کەس ببینێ خەو لە بەندیان یوسفی کەنعان تەعبیری ئەکات بە گورجی و ڕاستی بۆی بەیان ئەکات ئەو دوو بەندەیە ڕۆژێ لە ڕۆژان چوونە خزمەتی یوسفی کەنعان عەرزیان کرد وتیان هەردووکمان ئەمشەو وەختێ کە نووستین دیومانە بە خەو یەکێکیان وتی بەر لە بەیانی لە خەودا من دیم ئەی یاری گیانی ترێم ئەگوشی ئەمکرد بە شەراب تەعبیری چییە پێم بدە جەواب ئەویشیان وتی سفرەیەکی نان لەسەر سەرم بوو لە قەسری ڕەیان وەختێکم زانی هێندە قەلەڕەش هەموویان فڕاند کردیان بە بەش بەش جوامی دایەوە یوسفی کەنعان بەوەیان دیبووی کە لە خەوا نان فەرمووی پاش سێ ڕۆژ مەعلوم بزانە ئیعدامت ئەکا شاهی زەمانە بەوەی تری وت کە دیبووی شەراب تا سێ ڕۆژی تر تۆ بە بێ عەزاب ئەچیتەوە لای پادشای ڕەیان خزمەتی ئەکەی وەک جاری جاران وتیان بە یوسف خەومان درۆ بوو مەقسودمان ئێمە تەجرەبەی تۆ بوو یوسف جا فەرمووی یارانی بەدکار تەعبیری خەوتان گرتوویە قەرار بە حوکمی ئەمری پادشای یەزدان تا سێ ڕۆژ مەعلوم ئەبێ لە لاتان. لە پاشان فەرمووی ئێوە لای ڕەیان کە چون حاڵی من بۆی بکەن بەیان بڵێن کە یەکێ هەیە لە زیندان حەبس کراوە بە حیلەی ژنان لە پاش سێ ڕۆژ ڕەیان ئەمری کرد ئەو دوو حەبسەیان بۆ مەحکەمە برد وەختێ بردیان بۆ خزمەت ڕەیان پاش مەحکەمە و تەحقیق و بەیان یەکێکیان ئیعدام کرا دەست و برد یەکەکەی تریان بۆ لای ڕەیان برد مەلیک عەفوی کرد بێ قسە و عیتاب ئەوەی کە دیبووی لە خەویا شەراب فکری نەبوو لای مەلیک ڕەیان قسەکەی یوسف کە بکات بەیان ئەمجا جوبرائیل بە ئەمری یەزدان هاتە خوارەوە ڕۆیشتنە زیندان فەرمووی بە یوسف بۆچ بە حەپسەکان تۆ گوتت بڵێن بە مەلیک ڕەیان ئیرادەی خوایە خوای زولجەلال بمێنێتەوە لێرە تا حەو ساڵ. خولاسە حەو ساڵ بێ زیاد و کەم یوسف لە حەبس بوو بە دڵی پڕ غەم. شەوێ لە شەوان ڕەیان لە خەویا لە دەشتێکا بوو بە تاقی تەنیا حەو مانگای قەڵەو هاتنە ئەو دەشتە لەگەڵ حەوتی لەڕ ئازار شکستە ئەو مانگایانەی لەڕ بوون دەر زەمان قەڵەوەکانیان ئەخوارد وەکوو نان دیسان سەیری کرد لە ناو سەوزەزار حەوت گوڵە گەنم جوان و دانەدار لە پڕ حەوتی تر وشک و بێ سەمەر لەو لای هاتن بێ دانە و لەڕ ئەو گوڵە گەنمە لەڕ و لاواز بوو قەڵەوەکانیان وشک کرد هەموو. بە چاو بە چاوی ئەیدی بە بێ شوبهە و شک گوڵ و گوڵا گوڵ و گڵایان هەڵوەری یەک یەک خەبەری بۆوە کە لە خەو ڕەیان سەرسام بوو حاڵی زۆر پوو پەرێشان ئەمری کرد بانگ کەن موعەبیری خەو بگەرێن خێرا بە تاڵەکە و تەو لای کۆبوونەوە هەموو وەزیران لەگەڵ زانیان ساحب تەدبیران لەگەڵ زانایان، ساحب تدبیران، معبیرانی بێ میسل و نەزیر هەریەک بە نەوعێ بۆی ئەکرد تەعبیر، عاقیبەت وتیان خەوت بەتاڵە هەمووی سەبەبی پەشێوی حاڵە، ڕەیان لەم قسە باش. باسە و توڕە بوو وتی معبر بدۆزنەوە زوو هەتا بزانم تەعبیری چۆنە دڵم پەشێوە مات و زەبوونە بەندەکە هەڵسا وتی بە ڕەیان یەک شەخس هەیە حەپسە لە زیندان بە حیلەی ژنێک حەپس کراوە بۆ تەعبیری خەو زانای تەواوە ڕەیان ئەمری کرد بچن بۆ زیندان ئەو حەپسە بێنن ئەو حەپسە بێنن بۆ مەجلس ئەلئان غولامان ڕۆین بۆ زیندان خێرا چوونە خزمەتی یوسفی دانا خەوی ڕەیانیان کە بۆ کرد بەیان یوسف تێ گەیشت دە لەحزە و دەرئان. فەرمووی کە گەنمی سەوز و گای قەڵەو نیعمەتی زۆرە بۆ میللەت بەدەو یەعنی تا حەو ساڵ خەلق بە شادی خۆش ڕا ئەبوێرن بە دڵ ئازادی ئەمجا دێتە ڕوو دەورێکی بەدبەخت حەو ساڵ ئەبێ نن یەک گرانی سەخت بە ئەمری خوا و یەزدانی بێ باک ئادەمیزادی زۆر ئەبن هیلاک غولام ئەمەی 20 خێرا دەست و برد هەڵسا دەست و پێی یوسفی ماچ کرد گەڕایەوە چوو لە خزمەت ڕەیان تەعبیری خەوی هەموو کرد بەیان ڕەیان ئەمەی 20 یەکجار بوو دڵشاد لە تەعبیرەکە دوری بوو ئازاد وتی ئەی غولام بڕۆرەوە دوا زوو بێنە بۆ لام یوسفی دانا غولامەکە زوو چووەوە زیندان کەوتە خاک و پێی یوسفی کەنعان عەرزی کرد وتی بە ئەمری ڕەیان وەرە دەرەوە بچین بۆ دیوان فەرمووی ئەبەدەن من نایەمە دەر تا مەلیک ڕەیان نەزانێ خەبەر. کە من حەو ساڵە بە حیلەی ژنان بەندەی زنجیر و تەوقم لە زیندان تەحقیقی بکە ئەحواڵم تەواو ئەو وەختە هاتن منیان دی بە چاو ژنەکان هاتن بۆ لای زولەیخا بە هەر یەکێکیان لە ژنان ئەوسا یەکی یەک چەقۆ هەم یەک پرتەقاڵ دابوویە دەستیان بە کەیف و خۆشحاڵ وەختێ کە من چووم بۆ دیوان لایان دەستیانم دەستیانم ئەشۆرد هەموویان گریان دەستیان پارچە کرد هەموو بوون بێهۆش کوڕی زولەیخای دڕڕێژ چیتان لێ بینی بەیانی کەن بۆم تا یوسف بکوژم من بە دەستی خۆم هەموویان وتیان هیچمان نەدیوە بۆ حاڵی یوسف دڵمان پەشێوە فەرمووی زولەیخا بۆم بکە بەیان خیانەتی ئەو نزیکە و عەیان زولەیخا ئەمجا ترسی لە ترسا لە ڕەیان بە سیدق و ڕاستی هەمووی کرد بەیان وتی بۆ یوسف دڵم سوتاوە جەرگم بڕاوە هێزم نەماوە بۆ وەسڵی یوسف من بووم شێت و هار مەیلی پێ نەدام یوسفی نازدار ئارامم نەما من لەبەر گریان وتم وا باشە بیخەمە زیندان چەندی حەبس بوو لەبۆ دڵنەرمی مەیلم پێ ئەدا ئەوسا بە گەرمی زولەیخا کردی خەتای خۆی ئیقرار لە خزمەت ڕەیان لای ژنانی شار پادشا فەرمووی یوسفی کەنعان بکەن بە گەورەی هەموو غولامان بچن لە زیندان زوو بیهێننە دەر حەقی ئەسێنم من لە زوڵمکەر غولامێ چوو بۆ لای یوسف لە زیندان وتی وەرە دەر بە ئەمری ڕەیان پادشا ئەڵێت حەقی ئەسێنم بی بێتە دەرەوە با من بمێنم جوابی دایەوە یوسفی دانا فەرمووی نامەوێ حەق لە زولەیخا. بەڵام ئەمەوێ عەزیزی سەردار بزانێ کە من نەبووم بەدکردار ساف و دڵپاک بووم لە ماڵ و خێزان لە حەق غولامان هەموو کەنیزان غولام هاتەوە بۆ خزمەت ڕەیان قسەی یوسفی کە بۆ کرد بەیان دەرحاڵ ئەمری کرد کە هەموو ژنان بگەڕێنەوە بۆ ماڵی خۆیان هەتا بێنە دەر هەتا بێتە دەر یوسفی دڵگیر نەجاتی ببێ لە بەند و زنجیر چەند غولامێکی ساحێب عەقڵ و فام لەگەڵ چەند ئەسپی مرواری لەگام لە ماڵی پاشا تا دەرگای زیندان ڕایان خست فەرشی ڕەنگین و ئەلوان دوو ڕیز ڕاوەستان غولام و عەسکەر بۆ سەلام یوسف وەختێ بێتە دەر چون بۆ تەماشا هەموو ئەهلی شار تجار و ئەعیان فەقیر و هەژار بە کەیف و خۆشی مۆزیقا لێدان هێنایانە دەر یوسف لە زیندان کردیانە بەری لیباسی حەریر نایانە سەری تاجی شاهی زێڕ سواری ئەسپ بوو یوسفی نازدار بۆنی ئەڕۆیی وە گوڵی بەهار کە هات بۆ نزیک لە قەسری ڕەیان سوپاسی ئەکرد بۆ یەزدان وتی نازانم خالقی سوبحان چۆن خەڵقی کردووە ئینسانی وا جوان بۆ سەیری باڵا یوسفی نازدار خرۆشان ئەهلی بازاڕ و ناو شار لە پاشان ڕەیان لە ماڵ هاتە دەر چوو بۆ پێشوازی یوسفی سەروەر غولا سەلامی بۆ کرد. یوسف بە تەمکین جوابی دایەوە، ڕەیانی پاک دین فەرمووی، ئەی یوسف دانیشە لە لام لەسەر تەختەکەم زوو بگرە ئارام. تەختێکی زێڕی بچووکیان هێنا دایان نا لە لای تەختی پادشا. دانیشت لەسەری، یوسفی خۆشخۆ لەگەڵ پاشا کەوتە گفتوگۆ، هەر سوئالێکی لە یوسف ئەکرد جوابی ئەدایەوە، یوسف بە دەست و برد. تەعبیری خەوی زوو جوان و شیرین عەرزی ڕەیان کرد یوسفی حەزین فەرمووی من ئەکەم تەعبیری خەوت تا غەمت نەبێ بە ڕۆژ و شەوت ئەبێ ئەهالی هەموو بە یەکجار فەلاحەت بکەن چ دەشت و چ شار هەموو وەکو یەک هەژار و فەقیر ئیش بکەن جوان و ژن و پیاو و پیر لەگەڵ دەوڵەمەند دایم هەمیشە جووت و فەلاحەت بکەن بە پیشە کۆی بکەنەوە بەبێ دەردی سەر ئەو دەوڵدانە مەخلوقات یەکسەر. عەماری گەورە لە جێی بێ خەتەر تیادا بنێن خەلەی پڕ سەمەر. بەم نەوعە هەتا موددەیتی یەک ساڵ کۆ بکەنەوە خەلە لە عەمار پاش حەوت ساڵی تر بە ئەمری یەزدان نایەتە سەر ئەرز قەترەیەک باران. لە زەمین سەوز نایەتە سەر خاک ئادەمیزاد گشت ئەبن هیلاک. زۆر دەوڵەمەندان ئەبن پایەما ئەبن پایەماڵ فەقیر و هەژار ئەمرن بە بەدحاڵ. نان لەسەر دونیا تەواو کەم ئەبێ مەخلوق بە جارێ دڵی پڕ غەم ئەبێ گەنم بەش بکەن لە زۆر و لە کەم پیاوێکی دانا ببێ بە حەکەم بە دەستی ئەو بێ ئەو عەمارانە بیدا بە خزم و غەیر و بێگانە ڕۆژ بە ڕۆژ هەموو دا بەشی بکات بەسەر لادێی و ئەهالی وڵات هیچ کەس لە مەجلیس نەهاتە گوفتار بۆ پاراستنی زەخیرەی عەمار یوسف بە گرجی بە گورجی بە هاوڕازانە وتی بە ڕەیان شاهی زەمانە کە فیلێک وەک من پادشای خۆشخۆ نییە بۆ هەژار بکا گوفتوگۆ بە ئەمری قودرەت خالقی سوبحان یوسف ئەیزانی ئەو 70 زوبان. ڕەیان لە قسەی یوسف بوو ڕازی جوابی دایەوە بۆ دڵنەوازی وتی دام بە تۆ ئیشی مەملەکەت بە دەستی تۆ بێ خەزێنە و سەروەت یوسف ئەمری کرد لە کۆڵانی شار ئەوێ جار بدەن کە ئەهلی بازاڕ هەموو ئینسانێ بکات کشت و کاڵ لە ئەمساڵەوە هەتاکو حەو ساڵ لە شار و لادێ هەموو مەخلوقات کۆیان کردەوە زەخیرەی وڵات فەلاحەتیان کرد لە گەنم و لە جۆ ئەماریان پڕ کرد لە ئەرزاق هەموو لە پاش حەو ساڵ جا گرانی هات سەرسام بوون هەموو مەخلوقات وڵات. لەو حەو ساڵەدا باران نەباری، عالەم دەستی کرد بە گریە و زاری. ئەهالی دێهات بۆ یەک لوقمە نان، هاتن بۆ ناو شار بە شین و گریان. ڕەیان ئەمەی بیست وتی بە یوسف، گەنم بەش بکە بە بێ تەئەسوف. بگەرە فریای داماو و هەژار، هەر لە لادێ و هەتا ئەهلی شار. یوسف ئەمری کرد بە نەقد و پارە، خەلەیان بەش کرد لەو ئەهلی شارە. لە ئەهلی دێهات مەخلووقی غەمگین. یەک نەفەر بێ بەش نەبوو بە یەقین ئاخری وابوو گەنم و جۆ یەکسەر لەگەڵ پارە بوو وەزی بەرامبەر. لە ساڵی دووهەم نەقدینە و ئەسباب بەعزێکی فرۆشت یوسف بێ عیتاب لە ساڵی سێهەم کەنیز و غولام کڕی بە گەنم یوسفی پڕ فام. ساڵی چوارەمین مەڕ و حەیوانات ساڵی پێنجەمین ئەرازی و باغات. لە ساڵی شەشەم جەمعی منداڵان عمومی کڕی یوسفی کەنعان لە ساڵی حەوتەم هەموو ژن و پیاو بوون بە کەنیز و غولامی تەواو ئەهالی دێهات لەگەڵ ئەهلی شار بوون بە نۆکەری یوسفی سەردار لە پاشان یوسف لای مەلیک ڕەیان ئەحواڵاتی خۆی هەموو کرد بەیان دەفتەری حیسابی عەماران هەموو دای بە پادشا یوسفی خۆشخوو ڕەیان عەرزی کرد ئەم خاکە پاکە بەڕاستی یوسف هەر بۆ تۆ چاکە بۆ تۆ بێ هەموو خەزێنە و ماڵم پێشکەشی تۆ بێ تەخت و جەلالم ئەمجا ئەمری کرد یوسفی سەردار ئازادی کردن هەموو ئەهلی شار پارە و مناڵ و کەنیز و غولام باغ و زەمین و پارە و ماڵ تەمام بیبەخشنەوە بە خاوەنی ماڵ مەخلوق لەم کارە گەلێ بوون خۆشحاڵ. دانی لەسەر تەخت یوسفی کەنعان بوو بە جێنشین پادشای ڕەیان ڕەیان لە مزگەوت دانیشت وە تاعەت شەو و ڕۆژ ئەیکرد زیکر و عیبادەت لە پاش مودەتێ بە دڵێکی شاد عومری شیرینی ڕەیان بوو بەرباد ڕەیان کە دەچوو لە دونیای فانی بوو بە پادشاه ماهی کەنعانی. باسی پەیدابوونی گرانی لە شاری کەنعاندا و هاتنی کوڕانی یەعقوب بۆ میسر. لەبەر گرانی لە شاری کەنعان هیچ دەست نەئەکەوت گەنم و ئارد و نان، وتیان بە یەعقوب کە پادشایە گەنم ئەبەخشێ بە هەموو لایە، لە شاری میسرا ئەو پادشایە موعینی هەژار و هەموو گەدایە، ئەوسافی ئەکەن بێ حەد و پایان، بچین تا گەنم ببەخشێ پێمان. کوڕانی یەعقوب وتیان هەموومان ئەچین بۆ میسر لەگەڵ کاروان، ئارد و گەنمی زۆر دێنین بۆ کەنعان، جا لێرە ئەبێ گەنم و جۆ هەرزان. یەعقوب پێی وتن بڕۆن هەمووتان، بەڵام بنیامین نەچێ لەگەڵتان. هەر یەک حوشتر و پارەی خۆیان برد، لەگەڵ کارواندا ڕۆیین دەست و برد. چەند ڕۆژ ڕۆیشتن گەینە میسر شار، بە تەقدیری حەق خودای کردگار. بەینێ بوو یوسف عاجز و دڵگیر، ڕۆیشت بۆ سەحرا بۆ ڕاوی نێچیر. لیباس حەریر و سورمەی کردە بەر، تاجی زێڕینی نایە تەوقی سەر. 1000 بەندە لەگەڵ غولامان، لەگەڵ وەزیران پڕ عەقڵ و فامان. لە ئەسپی نەزدی یوسف بوو سوار، لەگەڵ لەشکردا کە دەرچوون لە شار. بەڕێدا ئەهات ئەهلی کاروان کە گەیشتنە لای یوسفی کەنعان، یوسف ناسینی زۆر براکانی براکانی لای بیری کەنعانی ناردی هەموویان دەرحاڵ هاتنە لای سەلامی لێ کرد یەک بە یەک برای. لێی پرسین ئێوە لە کوێوە هاتن ئەهلی کام شارن لە کام وڵاتن؟ عەرزیان کرد ئێمە خەڵقی کەنعانین کوڕی یەعقوبین بێ زاد و نانین. یوسف ئەمەی 20 دەروونی جۆشا فرمێسکی وەکو باران خرۆشا. فەرمووی غولامان لەگەڵ ئەمانە بچن خزمەتیان بکەن ئازانا، چونکە نەجیب و ئەهلی تەمیزن ئەولادی یەعقوب خەیلێ عەزیزن. هەرچی تەعامی داواکەن خۆیان بۆیان حازر کەن بە بێ تەفرەدان، لەگەڵ چەند غولام ئەوان چون بۆ شار یوسف مایەوە بۆ ڕاو شکار، وەختێ شکار و ڕاو بڕایەوە یوسف بۆ میسر زوو گەڕایەوە، کە هاتن کە هاتنەوە جا دانیشت لەسەر تەخت. هاتنە لای هەموو میوانی بەدبەخت ئیحترامیان کرد لێیان کرد سەلام لەلای ڕاوەستان زۆر بە ئیحترام یوسف ڕووی کردە جەمعی میوانان فەرمووی بەخێر بێن ئەی ئەهلی کەنعان شوکر و سوپاسی یوسفیان ئەکرد یوسف ئەگریا گەلێ بە دڵ خورد ئەمجا پێی وتن بە میهرەبانی وڵاتی منتان وا کرد نورانی کوڕی یەعقوبن ڕوحی ڕەوانم زۆر بەخێر هاتن بەسەر چاوانم موشەڕەفتان کرد ئێوە ئەم خاکە ئەمە تەقدیری خودای بێباکە چەند ڕۆژ لەگەڵیان بوو بە هاوڕازی تا براکانی نەبن ناڕازی لە قسەی شیرین یوسفی سەردار لە خزمەت کردن بەندە و خزمەتکار. باشیان ڕابوارد بە دلێکی شاد لە غەم و خەفەت هەموو بوون ئازاد ئیزنیان خواست کە بچنەوە بۆ کەنعان یوسفی سدیق ڕوخسەتی نەدان دوو ڕۆژی تریش بێ سەبر و قەرار مانەوە لەوێ وەکو دەردەدار کۆ بوونەوە جا هەموو بە دڵگیر بۆ ڕوخسەت گرتن کردیان تەدبیر لە پاشان یوسف فەرمووی غولامان بهێنن بۆ لام زوو میوانەکان جنس و پارەیان زوو بکەن حیساب گەنمیان بدەن بێ گفتە و عیتاب باری حوشتران زۆر ببێ گران بەڵکو بە زەحمەت بچنەوە کەنعان خۆلاسەی کەلام ڕۆیشتنە عەمار هەموو رێک خران بۆیان کردن بار هاتنەوە خزمەت یوسف دووبارە دوعاخوازی کەن بڕۆن لەو شارە یوسف بە حیلە بە توندی و بە قار لەگەڵیان کردی ئەمجا گوفتار فەرمووی مەعلوم بوو ئێوە جاسوسن زۆر پیاو خراپ و بێ شەرم و پیسن ئەگەر ڕاست بڵێن ئەتانبێ نەجات ئەگینا ئەبن بە پەندی وڵات. ئەو دە برایە زۆر بوون شەرمەسار وتیان قوربان شاهی تاجدار ئێمە جاسوس نین لە کەم بوونی نان هاتووین بۆ ئێرە لە شاری کەنعان ئەولادی یەعقوب گەورەی سەردارین تۆ وا نەزانی کە بەدکردارین لە دووری ئێمە یەعقوبی سەردار دائیما ئەگری ئەکا ئینتیزار ئەو بۆ کوڕێکی عاجزە و تەواو مات و مەلوولە پەشێوە و بێ چاو، یوسف لێی پرسین بۆچی پەشێوە ئەولادی هەیە بە غەیری ئێوە؟ وتیان هەیەتی کوڕێکی شیرین ماوەتەوە لای یەعقوبی غەمگین کوڕێکە عاقڵ گەلێ شیرینە مەشهوورە ناوی ئەو بنیامینە. برایەکی بوو ئەوسا بنیامین گورگ خواردویە و هەژاری مسکین. ناوی یوسف بوو یەعقوبی کەنعان لە حەسرەتی ئەو دائیم ئەیناڵان ئێستا هاودەمی هەر بنیامینە لە جێگەی یوسف ئەو جێنشینە جا یوسف فەرمووی مادام وەهایە تەسلیمی بکەن جنس و سەرمایە زوو بڕۆنەوە ئێوە بۆ کەنعان پڕ کەن لە گەنم باری حوشتران بهێنن بۆ لام دەرحاڵ بنیامین یەکێ بمێنێ لای باوکی غەمگین لێرەیش یەکێکتان بمێنێتەوە تا ئەوانی تر ئەگەرێتەوە. ئەگەر بنیامین لەگەڵ ئێوە بێت بەخشیشی زۆرتان بە نسیب ئەبێت ئێوە گەنمی زۆر ببەن زۆر بەن بۆ خۆتان هەتا لە کەنعان نان ببێ هەرزان حوشترەکانیان لە گەرم کرد بار بە کەیف و خۆشی ڕۆیشتن لە شار چونکە بارەکان قورس و سەنگین بوون حوشترەکانیان مات و بێ تین بوون بە شەو و بە ڕۆژ ڕۆیی کاروان وەختێ نزیک بوون لە شاری کەنعان خەبەریان زوو برد بۆ پیری بێ چاو وتیان هاتووە کاروان تەواو. کوڕەکان هاتن گەیشتنە ناو شار لەگەڵیان نییە یەهودای نازدار یەعقوب ئەمەی 20 دری هاتە جۆش بەربووە زاری و گریان و خرۆش. هەڵسایە سەر پێ یەعقوبی سەروەر لە ماڵی خۆیان خێرا هاتە دەر شعور و عەقڵ و فامی بوو بەرباد فەرمووی قەت نابێ دلم بێ شاد. چی واقع بووە ئاخوا لە ئێوە کوانێ یەهودا حاڵم پەشێوە بەزامی تازە جەرگم بڕاوە ئەمیش وەک یوسف مەعلوم نەماوە یەهوداتان برد بە حیلە و بە فێڵ ئاخوا لە کام چۆڵ سەرگەردانە و وێڵ کوڕەکان هەموو خۆیان خستە خاک ئیحتیرامیان کرد بۆ پیری غەمناک وتیان بابە گیان مەعلوم بێ لە تۆ هەرچیت عەرز ئەکەین ڕاستە و بێ درۆ. وەختێ کە ئێمە چووینە میسر شار چووین بۆ خزمەتی شاهی تاجدار لە ئەوەڵ ڕۆژدا بە قسەی شیرین لە گەڵمانا دوا زۆر جوان و ڕەنگین لە ئاخریدا فەرمووی جاسوسن دز و بەدکارن زۆر بێ نامووسن ئەمری کرد وتی لازمە ئەلئان هەموویان ببەن بۆ بەندی زیندان وتمان نە جاسوس نە بەد نە بەد فەرمانین ئەولادی یەعقوب پیری کەنعانین. هاتینە ئێرە لەبەر گرانی پەرێشان حاڵین لەبەر بێنانی ئەمجا پێی وتین ئەگەر ڕاست ئەکەن ئیشێکم هەیە و بچن بۆم بکەن. ئێوە کاغەزی یەعقوبی غەمگین بهێنن بۆ لام لەگەڵ بنیامین یەکێکتان لەلام بمێنێتەوە هەتاکو کاروان ئەگەرێتەوە کاغەزی یەعقوب ئەگەر بێت بۆ لام 1000 بار گەنم ئەدەم بە ئینعام. کە ئەمەیان وت یەعقوبی کەنعان زۆر دلی خۆش بوو لە ڕاز و بەیان. 3 ڕۆژ مانەوە ماندوویان دەرچوو چون بۆ خزمەتی باوکیان هەموو وتیان هەر ئێستا کاغەزێکی جوان بنووسە بۆ شای میسر بابە گیان بۆی بەیان بکە گوفتاری شیرین ئەچینەوە لای لەگەڵ بنیامین. کاتبی بانگ کرد یەعقوبی غەمناک کاغەزی نووسی زۆر شیرین و چاک لەسەر کاغەز نووسی ئەوەڵ جار بە ناوی خودا پادشای جەبار دووەم بە ناوی باپیرم خەلیل ڕەسوولی حەق حەقی خالقی جەلیل. وەختێ خستیانە ئاگری نمرود بوو بە گوڵزار و بردی بۆی سجود. کوڕێکم هەبوو لاوچاک و دولبەر لەگەڵ براکانی چوو بۆ دەشت و دەر لێم جیابووەوە گوم بوو بە یەکجار لە دووری ئەو بووم عاجز و غەمبار. جلی خوێناوی ئەویان بۆ هێنام منیش لە تاو ئەو ماتم و سەرسام. ئەوەندە گریام دەروونم جۆشی پەردەی تاریکی دیدەمی پۆشیم. زۆر ڕجا ئەکەم من بە ئیحتیرام بنێرەوە یەهودا بۆ لام. ئێمە نەجیبین زۆر خانەدانین لە نەسلی پاکی پێغەمبەرانین. ئەگەر یەهودا نەنێریتەوە لەگەڵ کاروانە بۆ لام بێتەوە من دوعا ئەکەم لە قاپی خودا ماڵ و مناڵت بچێ بە فەنا. نامەی تەواو کرد دای بە بنیامین دەرچون لە کەنعان بە دلی غەمگین هاتن بەڕێوە لەگەڵ کاروان گەیشتنە خزمەت سەرداری زەمان. ئیحترامیان کرد بە گوفتاری خۆش بنیامینی دی یوسف بوو بێهۆش. لە پاشان یوسف زوو هاتە گوفتار فەرمووی چۆنە حاڵ یەعقوبی سەردار یاخوا بەخێربێن بەسەر چاوانم مشەرەفتان کرد برادەرانم. ئەمجا بەربوونە قسە و باسی خۆش وتیان پادشای جورم و خەتا بۆش. بنیامین هاتووە لەگەڵ وا لەگەڵ نامە ئەمر بفەرموو هەرچی مەرامە. بنیامین نامەی وەختێدایە دەست یوسف سەیری کرد بێهۆش بوو وەک مەست. لە پشت زەرفەکە نووسرابوو یەعقوب کە تەماشای کرد یوسفی مەحبوب تاقەتی نەما بڕا گفتوگۆی بە گریان دەرچوو لە ژوورەکەی خۆی. نامەی خوێندەوە زۆر بە کوڵ و تاو فرمێسکی ئەڕژا بە تاو لە دوو چاو نایە تەوقی سەر بە مانەندی تاج بۆ دینی باوکی چونکە بوو موحتاج. شوکرانەی ئەکرد بۆ زاتی باری کە ڕزگاری بوو لە بێقەراری. ئەمجا لە پاشان هاتەوە دیوان دانیشت بە ڕووی خۆش لە لای براکان فەرمووی غولامان هێنایان تەعام. دوو دوو دانیشتن بە سەبر و ئارام تەسادف وابوو لەسەر سفرەی نان بنیامین تەنها مابوو ئەیناڵان. لە ناکاو بە سۆز کێشای ئاهی سەخت یوسف وەختێ دی لەرزی لەسەر تەخت فەرمووی بنیامین بۆچ پەشۆکاوی بۆچی بەم نەوعە زەویر داماوی. عەرزی کرد وتی بە دلی غەمگین. برایەکم هەبوو جوان و ڕەنگین گورگ خواردویە و چەند ساڵ لەمەو پێش من لە داغی ئەو عاجزم و دڵڕێژ. یوسف ئەمەی بیز کردی گفتوگۆ فەرمووی من ئەبم بە هاوسفرەی تۆ میوانی منی هەڵسە وەرە لام لە جیاتی یوسف من بۆ تۆ برام. بنیامین هەڵسا هاتە لای ئەمجا لێی ورد ئەبۆوە و ئەیکرد تەماشا پەردەیان گێڕا دایان نا تەعام هەردوو لەگەڵ یەک بە سەبر و ئارام شەربەتی شیرین زۆر بێ ئەندازە خواردیان گۆشت و چێشت و تەعام چێشت تەعامی تازە لە پاش دەسۆرن بە ئاوی گەرم کردیان لەگەڵ یەک گفتوگۆی نەرم گفتوگۆی خۆشیان زۆر هێنایە ناو لەگەڵ ئەحواڵی یەعقوبی بێچاو. یوسف دەری خست بۆنی برایی شوێنی باپیریان بۆ ئاشنایی بنیامین وتی من سوێندت ئەدەم لە دڵم دەرچێ هەتا دەرد و غەم ئەگەر یوسفین دەردم کە دەرمان ڕاستیم پێ بڵێ تو زاتی یەزدان یوسف ئەمەی بیست دڵی بوو غەمبار فرمێسک لە چاوی بە خوڕ هاتە خوار. فەرمووی یوسفم زوڵمی برایان منی هێنایە ئەم جێگە و مەکان. غەرەز و ڕقیان نەوعی کرد نەوعێ کرد ئیزهار لە بیری کەنعان منیان خستە خوار لە پاشان منیان فرۆشت بە پارەی کەم لە داخی ئەمان ئێستا چی بکەم عەشقی زولەیخا و مەحبوسی زیندان بۆ بنیامین هەمووی کرد بەیان جا بنیامینی گرتە ناو باوەش هەردووکیان هەتا بەینێ بوون بێهۆش بە یوسفی وت ئەمجا بنیامین بۆ ڕەحم ناکەی بە پیری غەمگین. لە تاو دووری تۆ بە شین و گریان بە شەو ناخەوێ هەتاکوو بەیان بێ چاوە و فەقیر پیر و داماوە لە بەر دووری تۆ جەرگی بڕاوە لە سەر تەختی زێڕ دانیشتی بێ باک هیچ ڕەحم ناکەی بە پیری غەمناک. جوابی دایەوە یوسفی سەردار وتی نامەوێ پەند و ئامۆژگار من چاوەڕوانی ئەمری یەزدانم چونکە ئەمری ئەوە لەسەر شانم. فکرم وەهایە لەگەڵ برایان بیاننێرمەوە بۆ شاری کەنعان، کە گەڕانەوە بۆ کەنعان ئەوان وەحی بۆ من دێت لای خودای مەنان، تاکو ئەوان ئەگەڕێنەوە بە خۆشی لەلام تۆ بمێنەوە. من حیلەیەکم هێناوەتە کار تۆ قسە مەکە و برای وەفادار، وەختێ کە ئەچن ئەمان بۆ عەمار، کە لەناو عەمارێ گەنم بکەن بار، کەیلی گەنمەکە ئەخەنە بارن. تا بەم حیلەیە و پێک بێنم کارن کە تەفتیش بکەن غولامەکان بار بۆ دۆزینەوە کەیلەکەی عەمار ئەهێننە دەرێ جا لەباری تۆ ئەوسا پێک دێ ئیتر کاری تۆ یوسف ئەمری کرد بە غولامەکان سبەینێ گەنم بچێت بۆ کەنعان. بەیانی لە خەو هەڵسان دەست و برد هەموو جەواڵیان لە گەنم پڕ کرد غولامی یوسف. کەیلێکی زێڕین خستیە ناو باری گەرمی بنیامین وەختی حازر بوون کە بڕوا کاروان بە کەیف و خۆشی بۆ شاری کەنعان. لە پڕ غولامی لە رێگا دای جارن وتی کوڕانی یەعقوبی سەردار مەڕۆن ڕاوەستن قەومی بەدکردار بۆچی بردووتانە کەیلی زێڕی شار. هەموو ڕاوەستان وتیان بە قوربان ئێمەین ئەولادی خەلیلی ڕەحمان دزی و خراپی ئەم نەوعە ئیشە نەمان کردووە ئاسمان بە پیشە غولامەکە ها گەڕا بارەکان نە تاشک نەبەن حیلە وای حیلەی ئەوان لە پاش چەند بارێ جا کەیلی زێڕین دەرکەو لە ناوی باری بنیامین هێنایەنە دەر جا بردیان خەبەر ڕۆیشتنە خزمەت شاهی تاجوەر یوسف پێی وتن جاسوسی بەدکار بۆچی دزیتان کەیلەکەی عەمار وتیان ڕەحم کە بە پیری حەزین مناڵە و بێ عەقڵ قوربان بنیامین. تۆ بۆ داماوان بە ڕەحمی دڵگیر ئەبێ ببەخشی بە یاقوبی پیر بێ چاوە و داماو گەلێ غەمناکە ڕەحم و مەرحەمەن لەگەڵ ئەو چاکە یوسف هاتە جام جا وتی پێیان جەزای ئەم کارە بۆم بکەن بەیان براکان هەموو دڵیان هاتە جۆش وتیان ئەی گەورەی جورم و خەتا پۆش جەزای دز وایە مودەتی یەک ساڵ ببێ بە بەندە لەلای خاوەن ماڵ. فەرمووی من لەبەر یاقوبی سەردار ناکوژم دزی بەدی بەدکردار با یەک ساڵ لێرە بمێنێتەوە جەزای تەواو کا و ئەمجا بێتەوە کە ئەمەیان بیست هەموو براکان توڕە بوون ویستیان شەڕ کەن لە دیوان. یەکێکیان وتی، بە خۆش و حورمەت بنیامین بەردە بێ دەرد و زەحمەت، ئەگینا ئەگەر ئێمە بێینە جۆش، ئەهلی ئەم شارە گشت ئەکەین بێ هۆش. هەستایە سەر پێ یوسفی سەروەر، مووی لە لیباسی یەکسەر هاتە دەر. نەعرەتەی کێشا بە قار و بە قین، لەرزی بە جارێ ئاسمان و زەمین، لە ترسان هەموو ڕۆیشتن لە شار، چوونەوە بۆ لای یەعقووبی هەژار. یاقوب کە زانی هاتەوە کاروان، بنیامین نییە، بەربووە گریان، دەرحاڵ بێ هۆش بوو خۆی خستە سەر خاک، لێی گرت بوونەوە کوڕەکان سەر پاک. بە دەرد و ناڵە و شیوەن و گریان، ئەحواڵیان هەموو عەرز کرد بەیان. جا یاقوب فەرمووی جەرگم بڕاوە، زوڵمی وا گەورە لە کەس نەکراوە، فەسەبر جەمیل هاتە خەیاڵی، بۆ زائیل بوونی پەشێوی حاڵی. بێدەنگ بوو گرتی موددەتی ئارام، لێی گرت بوونەوە پیاوانی پڕ فام. ئەمری کرد دیسان حەزرەتی یەعقوب، هات کاتبێکی زۆر باش و مەرغوب. فەرمووی بنووسە نامەیەکی چاک، ئەوەڵ بە ناوی یەزدانی بێ باک، من کە فەقیر و هەژارم بێ چاو، جەرگم بڕاوە زەلیلم داماو. ببەخشە من کوڕی مەهجوورم، ئەمە بەینەکە من لە ئەو دوورم، چەند ساڵەکە من دیدە گریانم. لە دووری یوسف زۆر پەرێشانم زوو بینێرەوە بۆ لام بنیامین با بەس من بکەم گریە و زار و شین کەمێ بترسە تۆ لە دوعای من دەری نەهێنم با ڕیشەت لە بن زۆر بە عەجەلە بنێرەوە لام زۆر پەرێشانم باقی وەسەلام نامە تەواو بوو خەیرا ئازانە بردیان بۆ میسر زوو بوون ڕەوانەوە. گەیشتە میسر هەڵگری نامە، نامەی یەعقوبی عەمبەر شەمامە، کاتێ کە یوسف وەری گرت بە دەست مات و بێهۆش بوو مانەندی مەست، نامەکەی هەڵگرت ڕۆیشتە خەڵوەت خوێندیەوە بە دڵ زۆر بە مەحەبەت، لە دەردی دووری باوکی بوو غەمناک، تاجی شاهانەی فرێدایە خاک، بەر بووە زاری و شین و گریان، وەک هەوری بەهار فرمێسکی ڕژان، زۆر پاڕایەوە لە قاپی یەزدان، وتی دەمێکە لە بیری کەنعان، لە پیری کەنعان من دوورم، بەسە ئەم گفتوگۆیە، دڵم شاد بکە بەم هاتوچۆیە. لە پڕ بۆ یوسف وەحی هاتە خوار، فەرمووی بزانە ببە ئاگەدار، نزیک بووەتەوە کە ببی ئازاد بکەی بە یەعقوب، بگەیت بە یەعقوب بە دڵێکی شاد. سەرت هەڵبڕە بنووسە نامە بۆ خزمەت یەعقوب چۆنت مەرامە. یوسف ئەمەی 20 هەستا لەسەر خاک زۆر شوکرانەی کرد بۆ خودای بێباک. کاغەزی نووسی بە عەقڵ و بە فام بۆ خزمەت باوکی زۆر بە ئیحتیرام. بە خەتی عبری نامەی تەواو کرد دایە دەست قاسد بردی دەست و برد وەختێ کە قاسد گەیشتە کەنعان دایە دەست یەعقوب ڕەسوولی یەزدان. نووسرابوو بە ناوی پادشای جەلیل بە ناوی ئیسحاق ئیبراهیم خەلیل. سەری هەڵبڕی یاقوبی سەروەر فەرمووی بە حەقی خالقی ئەکبەر ئەم کەسە نامەی بۆ من نووسیوە ڕەسوولی خوایە و منی بینیوە. کەوتەوە فکری یوسفی نازدار لە تەعبیری خەو زوو بوو ئاگەدار دەرحاڵ ئەمری کرد هەموو کوڕەکان بڕۆن بۆ میسر لەگەڵ کاروان بچن بۆ خزمەت سەرداری شیرین بزانن چۆنە حاڵی بنیامین کاروان کەوتە رێ بە تاڵەکە و دەو هیچ ڕانەوەستان بێ وەنۆز و خەوە. گەینە خزمەتی یوسفی سەردار، کەوتنە خاک پای هەموو بە یەک جار، کردیان بە ئەدەب و گفتوگۆ و سەلام، لە خزمەت یوسف زۆر بە عەقڵ و فام، یوسف پێی گوتن مەعلوم بوو لای من، ئێوە نەجیب و خاوەنی عیلمن، بە زوبانی عیبری نامە هەیە لام، بۆم بخوێنەوە تێبگەم مەرام، وتیان پادشا بیهێنە بۆمان ئەخوێنینەوە عیبری هەموومان، نامەکەی دایە دەستی یەکێکیان بیخوێنێتەوە ئاشکرا و عەیان، کە نامەکەی دی ڕەنگی زۆر گۆڕا، وەک مار پێکی خوارد ئارامی بڕا دای بە یەکێکی تر بە خەجاڵەت ئەویش پەشۆکان لە تەنگی حاڵەت خۆلاسە هەموو موتالعەیان کرد کۆبوونەوە جاز و بە دەست و برد وتیان بە یوسف بزانە خەبەرنامە نووسراوە 40 ساڵ لەمەوبەر بەندەیەکیان بوو دامان بە پارە بە مالیک ناوێ هات بۆ ئەم شارە دەلیلی ئەمە لێرە مڕامە 40 ساڵ تەواوە و تەریخی نامە هەڵسا توڕە بوو یوسفی سەردار فەرمووی مەعناکەی بۆم بکەن ئیزهار چونکە بەڕاستی نەتان کرد بەیان لەلام مەوجودە ئاوێنەی ڕەیان ئەگەر پەنجەیەک بدرێ لەو جامە بەڕاستی ئەڵێت هەرچی مەرامە لە پاشان یوسف فەرمووی غولامان بڕۆن بۆم بێنن ئاوێنەی ڕەیان چون زوو هێنایان ئاوێنە دەرحاڵ براکانی بوون مات و پەشێو حاڵ. هاتە ئاوازە ئاوێنەی ڕەیان مات و عاجز بوون هەموو براکان یوسف جا فەرمووی پێم بڵێن ئێستا ئەم ئاوێنەیە چی ئەڵێت توخوا؟ وتیان نازانین چی ئەڵێ قوربان بەیانی بکە تۆ بۆ هەموومان فەرمووی کە ئەڵێت ئەم برایانە کۆبوونەوە لەو بیابانە برایەکیان بوو شیرن و نازدار دەورەیان لێدا هەموو بە یەک جار چونکە منداڵ و بە حیلە و پەلان دووریان خستەوە و لە باوکی خۆیان بە هاوار هاوار بە شین و گریان یوسفیان خستە ناو بیری کەنعان کاروانێ هاتن کە دەریان هێنا فروەشتیان پێیان براکان ئەوسا بە مالیکیان وت برای بەدکردار بە نەوعێ بیبە بەندەی حیلەکار زەنجیری بکە هیچ نەکرێتەوە نەوەک لە کەنعان بگەرێتەوە ئێوە کە هەموو کوڕی یەعقوبن بە غەیری ئیسحاق پاک و مەحبوبن لەبەر چی کردتان ئەو نەوعە ئیشە لە داغی ئێوە دەروونم ڕێشە ئەبێ بتان کەم هێندە دانکاری بە حاڵی ئێوە خەڵک بکا زاری. فەرمووی بیانبەن ئێستا بۆ زیندان زۆر بە فەلاکەت هەر بە شەق لێدان سەریان ئەبڕم بە بێ ترس و باک لە ناو مەیداندا با ببن هیلاک برایان هەموو بە گریان و زار وتیان قوربان شاهی تاجدار تۆزێ ڕەحم کە ئای خاوەن تەمکین بە چاوی کوێری یەعقوبی مسکین لە بۆ خاتری ئیبراهیم خەلیل بە حەق ئیسحاق و هەم بە ئیسماعیل. تۆ ئەم کردەوە مەکە لەگەڵمان بۆچ ئەمان کوژی لە عەرسەی مەیدان لە گریە و شینی یارانی غەمگین زەلزەلە هەستا لە عەرشی بەرین هەموو بەربوونە گریان و خرۆش عەرزیان کرد خودای ستار و سەرپۆش ڕەحم بفەرموو بەم هەژارانە زەلیلی دەستی شاهی زەمانە ئەمجا ڕەحمی کرد خالقی سوبحان بەحری ڕەحمەتی هاتە شەپۆل لێدان. وەحی نازل کرد پادشای جەبار فەرمووی ئەی یوسف بمە ئاگادار و عەفویانم کرد من لە حەقی خۆم بۆ خۆشبوونی تۆیش چاوەڕوانی تۆم لە ڕۆژی ئەزەل وەها بوو تەقدیر تەقدیر ناگۆرێ ئەسڵەن بە تەدبیر کە ئەم وەحیە هات یوسفی نازدار زۆر شوکرانەی کرد بۆ خودای غەفار ئەمجا ئەمری دا فەرمووی غولامان ئەمانە ببەن بۆ بەند و زیندان بە قسەی شیرین یوسف لە پاشان پرسی ئەحواڵی یەعقوبی کەنعان ئەلجەم کرد دایم هەناسە سەردە ڕەنگی زەرد بووە و دڵی پڕ دەردە لە دووری یوسف زۆر سەرگەردانە 40 ساڵە وەکوو حەپسی زیندانە هەم بۆ بنیامین غەمی بوو تازە دڵی پڕ دەردە بە بێ ئەندازە هەرکە ئەمەی بی یوسفی سەردار لە هەردوو چاوی فرمێسک هاتە خوار. تاجی فڕێ دا و دلی هاتە جۆش وەک بەرقی بەهار بەر بووە خرۆش فەرمووی وا ئێستا بۆتان کەم بەیان بزانن منم یوسفی کەنعان بە دەردەسەری و بە حیلە و تەدبیر ئەو ڕۆژە منتان بۆچ خستە ناو بیر کە ئەمەیان بیست لە ترسا غەمناک لە پایتەختیدا خۆیان خستە خاک یوسفی سدیق بە ڕوویەکی خۆش یەک بە یەک هەمووی ئەکردنە باوش. ئەهلی مەجلیس بە کەیف و خرۆش عەرزیان کە قوربان تۆ خەتا تۆی خەتا پۆش. ئەمری پێ کردن هەموو برایان دانیشتن لەسەر تەختی زەرنیشان وتیان قوربان زۆر شەرمەسارین لە شەرمەساری وا بێ قەرارین. لە شەرمەساری و لەبەر خەجاڵەت لە حوزورتانا نیمانە تاقەت. لە کردەوەمان زۆر بووین پەشیمان تۆ بە لوتفی خۆت ڕازی بە لێمان لە قاتی خودا خالقی سوبحان دوعایەکی خەیر تۆ بکە بۆمان یوسفی دڵ پاک بە گریە و زاری دوعای بۆ کردن لە خزمەت باری لە لای خوداوە زوو جوبرائیل ها فەرمووی بە یوسف سەرداری وڵات ئەوە کراسەکەت داکەنە لێرە زوو بۆ یەعقوبی باوکت بنێرە ئەمجا ئەمری کرد یوسف کە ئەلئان ئەی برایینە بڕۆن بۆ کەنعان ئەم کراسەی من ببەن بۆ یاقوب چاوی چاک ئەبێ سەروەری مەحبوب عەرزی کەن کە زوو بیخاتە سەر چاو چاوی ڕوون ئەبێ ئەبینێ تەواو یەهودا هەستا عەرزی کرد قوربان بمدەنێ با من بیبەم بۆ کەنعان چونکە ئەو ڕۆژەش من کراسم برد بە خوێنی نێچیر من خۆم سوورم کرد ئەمجارەش ئەمر بکەن من بیبەم بۆ کەفارەتی کراسی یەکەم. یوسف کراسی دا بە یەهودا کە بۆ خزمەتی یەعقوبی ببا. سەر لە بەیانی ئەمجا کاروان لە شار چوونە دەر بە ئەمری یەزدان کە کاروان ڕۆیشت بە ئەمری خودا یەعقوب بۆی کراسی دە دەماغی دا. هاتەوە فکری یوسفی نازدار فەرمووی خەڵقینە قەسەم بە جەبار وا بۆنی یوسف دای لە دەماغم دیسان لەبەر ئەو دەروون پر داغم. خەڵقەکە وتیان تۆ چۆن ئەزانی؟ پیر و هەژاری زۆر ناتوانی لە عەقڵ و لە فام خۆ بووی بێ خەبەر هەوای یوسفت هەر ماوە لەسەر 40 ساڵ تەواو بوو بە بێ کەم و زیاد یوسف دیار نییە ئەی هێنیتە یاد خۆلاسە کاروان گەیشتە ناو شار یەهودا چووە لای باوکی هەژار کراسی یوسفی دا باوکی زوو بۆی گێڕایەوە تەواو گفتوگۆ یەعقوب کراسی نایە تەوقی سەر چاوی ڕۆشن بوو فەرتەد البصر فەرمووی خەڵقینە من وتم پێتان ئێوە ئەتان وت شێتی هەمووتان. عەرزیان کرد کەوا بوو بە قوربان، چۆن پێت نەزانی لە بیری کەنعان، فەرمووی ئەم کارە بە وەعدە و ساڵە، ئەمر بۆی ڕوودام ئەم جۆرە حاڵە، جا جارێ وەهایە بەر پێم نابینم، بەعزێ جار لەسەر عەرشی بەرینم، کوڕەکانی تر کە گەیشتنە شار، چوونە خزمەتی یەعقوبی سەردار، داوێنیان بادا بە گریانی زار، وتیان بابە گیان ئامان و هاوار، عەفومان بکە پیری کەنعانی زۆر خەجاڵەتین لە پەشیمانی یەعقوب ئەمری کرد رێک خرا کاروان بە کەیف و خۆشی بە زەوق و سەیران ڕۆیین بە بۆ میسر کە گەیشتنە شار چوو بۆ پێشوازیان یوسفی نازدار لەشکری ڕۆیشت بە گرمە و خرۆش وەک دەریای نیل هەبوو هاتە جۆش. کە تەماشای کرد یەعقوبی کەنعان لەشکر و سوپای بێ سەر و سامان. سەری زۆر سوڕما لەو نەوعە حاڵە، تێگەیشت یوسف خاوەن ئیقبالە، جوبرائیل دەرحاڵ هاتە سەر زەمین، فەرمووی بە یەعقوب ئەی پیری غەمگین، تۆ سەرسام مەبە لەم سوپاوسانە، لەشکری گەورە وا لە ئاسمانە، بە کەیف و خۆشی چەند هەزار مەلەک، وەستاون بۆ سەیر لە چەرخی فەلەک، 40 ساڵە تەواو هەموو ئەناڵن، بۆ غەمباری تۆ زۆر پەشێو حاڵن ئێستاکە چونکە تۆ وادەی شادی وا دڵشادی ئەوانیش ئەکەن جەژنی ئازادی یوسف چوو بکا لە یەعقوب سەلام جوبرائیل فەرمووی خاوەن ئیحترام با یەعقوب بکا سەلام لە بۆ تۆ هەتا خوداوەند ڕازی بێ لە تۆ حەزرەتی یەعقوب سەلامی بۆ کرد جوابی دایەوە یوسف دەست و برد فەرمووی خەوی من دەرکەو لە دونیا یا ئەبەتی هذا تأویل الرؤیا. بە کەیف و خۆشی کۆبوونەوە لای هەر یەکێ ئەیکرد سوپا بۆ برای هەموویان چوونە قەسری پادشا بە کەیف و خۆشی سەیر و تەماشا یوسفی سەروەر بە دڵێکی پاک دای بە براکان مڵک و ماڵی چاک هەر یەک لە شارێ کرا بە سەردار بوون بە خاوەنی مڵک و خزمەتکار شەوێ لە شەوان یەعقوبی کەنعان لە خەوی شیرین هەڵسایە سەر پێیان دەستنوێژی شۆری زۆر بردی سجود وەستا لە حزور واجب الوجود هەموو کوڕەکان خەبەر بوونەوە لە دەوری باوکیان زوو کۆ بوونەوە یەعقوب دوعای کرد لە دەرگای موبین بۆ کوڕان یوسف زوو وتی ئامین وتی ئیلاهی پادشای یەزدان ببەخشە خەتای هەموو کوڕەکان. لە پاشان هەتا 24 ساڵ خۆش ڕایان بوار بێ غەم و ئەملاک، ئیملال، لە پاشان ئەمجا یەعقوبی حەزین لە دونیا دەرچوو بۆ ڕەوڵەی بەرین پاش 160 ساڵ عومری بوو تەواو لای باپیری خۆی بوو دفن کراو دونیا هەروایە مەعلوم بێ لەلات نە هەر بۆ یەعقوب بۆ گشت کائینات محمد بەس بێ ئیتر دەمبازی نەک ئەهلی مەجلیس ببن ناڕازی. باسێکی تازە تۆ بهێنە یاد دیسان زولەیخا با ببێ دڵشاد. تا عەزیز مابوو زولەیخای نازدار نەی ئەکرد شین و گریان و هاوار بەڵام کە عەزیز بە دەرد و میحنەت لە دنیا دەرچوو ڕۆی بۆ ئاخیرەت زولەیخا ماوە وەکوو شێت و هار عاجز و مات و مەلوول و غەمبار هەر ناوی یوسف بوو زیکر و ویردی بۆ شیفای زام و دەرمانی دەردی وەختێ یوسف ئەهاتە یوسفی ئەهاتە خەیاڵ وەکوو شێت لە دەر ڕای ئەکرد بۆ ماڵ، لە دەوری نەما بەندە و کەنیزان، بە تاقی تەنها ماوە پەرێشان، چەند ساڵ بەو نەوعە مایەوە پەشێو، پرچی درێژ بوو بە مانەندی دێو، ئاوی سەرگۆنای نەما تەواوی، چونکە بردبووی فرمێسکی چاوی، ئەو زوڵفە جوانەی وەک خەیاتەی خاو، سپی بووبوو وەک ماست بە جارێ تەواو. پشتی چەوتاوە لەبەر دەرد و غەم، ددانی ئەسڵا نەما لەناو دەم، دڵی زامار بوو ئاوازی بڕا، دوو چاوی کۆر بوو زەردە هەڵگەڕا، بە شەو و بە ڕۆژ هەر ئەیگوت یوسف، قەراری نەبوو لەبەر تەئەسوف، هەر کەسێ ناوی یوسفی ئەبرد پارەی پێ ئەدا خەڵاتی ئەکرد، چونکە بۆ یوسف تەواو بوو دڵبەند، مەخلوق پارەیان هەموو لێ ئەسەند، لای نەما پارە و ماڵ و زیو و زێڕ، موفلیس بوو تەواو زولەیخا دڵگیر، لباسی دڕاوی شڕی کردە بەر، لەڕ و لاواز بوو بێ ماڵ و بێ زەڕ، لە سەری رێگا بە تەنکە تاوێ زنجی کردووە و رۆیشتە ناوی، بە شەو و بە رۆژ بە شین و گریان، بێ خەو مایەوە شێت و سەرگەردان. هیچی نەمابوو هازار هەژار و بێ چاو، یەک لێفەی هەبوو شڕ و داوەشاو، بۆ یوسف دائیم ئەیکرد ئینتیزار، بەڵکو رێکەوێ بە زنجیری بە زنجی هەژار، ئەسپێکی هەبوو یوسفی سەردار، سەرزینی هەموو گەوهەر و مروار، وەختێ کە یوسف لێ ئەبوو سوار، ئەینرکان عەینن وەک هەوری بەهار، ڕۆژێ لە ڕۆژان یوسفی نازدار، سواری ئەسپ بوو ئەگەڕا لە شار، کە بە زولەیخایان مناڵ دا خەبەر، وتیان یوسف هات خێرا وەرە دەر، وتی بۆنی ئەو نایە ناو لووتم، من لە زنجدا بۆ ئەو ئەسووتم، وەختێ کە یوسف بێتە دەر لە ماڵ، بۆنی ئەهێنێ بۆ من بای شەماڵ، من هەر وەکوو پێت. بێت بۆنی گوڵی باغ بۆنی یوسف دێت ئەیدا لە دەماغ عەتری بۆ من دێ بە بێ ئەندازە نەسیمی ڕوحی من ئەکا تازە وەختێ کە دەنگی لەشکر هات لە دوور خۆی ئەکرد بێ هۆش زولەیخای زەنجوور ئارامی نەبوو لە بێ قەراری چەند ساڵ بەو نەوعە بۆ دەردی کاری ڕۆژێ چوو بۆ لای بتی نازەنین بە ناڵە و گریان خۆی خستە زەمین وتی ئەی گەورەم وام لە خەیاڵت عومر و ماڵم بۆ گشت پەیاماڵت تۆم پەرستووە موددەتی عومرم تۆش ئەپەرستم هەتاکو ئەمرم دایم ئەناڵم بە جەرگی سوتاو تۆ پێم ببەخشە عەقڵ و هۆش و چاو تا کەی بۆ یوسف من دەردەدار بم تا کەی بەم نەوعە بێ کەس و کار بم موژدە بدە پێم خۆ تۆ ئەیزانی بۆم ئەبێ وەسڵی یاری کەنعانی. کردی بە سەریا تۆز و خۆڵ و خاک، بە ئاوی چاوی زەمین بوو نمناک، بە گریە و زاری هەتا ئێوارە، لە لای بت وەستا ئەو بێقەرارە، بەیانی هەڵسا وەختی ڕۆژ هەڵهات، نرکەی ئەسپەکەی یوسف لە گوێی هات، زولەیخای هەژار لە زن چووە دەر، چوو بۆ سەر نێگەی یوسفی سەروەر، لە نرکەی ئەسپ و ناڵەی باڵەبان، بووە سەیری خەڵقی هەموو خرۆشان. ئەویش ئەگریا لە سەر رێی دڵدار، هیچ کەس لە حاڵی نەبوو ئاگەدار، یوسف تێپەری پادشای خۆشحاڵ، زولەیخاش دیسان رۆیشتەوە ماڵ، وەختێ هومێدی لە یاری بڕی، یەخەی خۆی هەموو تەواو دادڕی، بە گورجی بتی زوو هێنایە دەر، بە بتەکەی وت زولەیخای دولبەر، چەند ساڵە کە من بۆ تۆ سەجدەم برد، رەنجم بێ سەمەر، ماڵمت وێران کرد، خوداوەند ئەبێ قودرەتی ببێ، بە حاڵی عەبدی رەحمەتی هەبێ. ئەمەی وت بتی پارچە پارچە کرد، بۆ دینی خەلیل ئیمانی هاورد، نەجاتی خۆیدا لە بت پەرستی، هاتەوە هۆش خۆی لە خەوی مەستی، ئەمجا بە گریان خۆی خستە سەر خاک، زۆر پاڕایەوە لە خودای بێ باک، ئەیگوو ئیلاهی هەناسە سەردم، گیرۆدەی عەشقم خاوەنی دەردم، بێ عەقڵ و هۆش بووم ڕێم ون کردبوو، پەنام بە بتی بێ دین بردبوو، لە ڕەحمەت خودا مەئویسم نەکەی، لە ناو ئەم زنجە مەحبوسم نەکەی، ڕەحمم پێ بکە کە من بێ چاوم، ببینم مایەی ژیر و هەناوم خاوەن قودرەتی خۆ بۆ هەموو کار جوان ببمەوە وەکو ئەوەڵ جار عومرم بەسەر چوو بە ناڵە و گریان پشتم چەوت بووە هەر وەکو کەوان ئیتر با بەس بێ هەناسە سەردم مەرحەمەت بکە بە ڕەنگی زەردم خۆزگە بە وەسڵی یارم ئەگەم من لە باخچەی یارم ئەبووم بە گوڵچن ئیتر بەسم بۆ ڕوو ئەبووم زوو ئەبووم ساکین ئەوسا کوێر ئەبوو دوو چاوی دوشمن ئەمجا کە یوسف لە دەشت هاتەوە بۆ قەسری شاهی کە بڕواتەوە زولەیخا هەڵسا بە پەشێوی و مات وتی ئەی خودای هەموو کائینات یوسف بەندەتە بە تۆیە موحتاج تۆ پێت بەخشیوە موڵک و تەخت و تاج، یوسف کە گوێی بوو لە ناڵێناڵی، تێگەیشت تەواو پەشێوە حاڵی، ئەمری کرد فەرمووی بچێ خزمەتکار، بزانێ کێیە وا ئەکا هاوار، یەکێ زوو بچێ بۆم بێنێ خەبەر، بهێنێ بۆ لام زاری و شیوەنکار، دەنگی گریانی لێ کردم تەئسیر، با بێت بۆ سەرای بۆی بکەم تەدبیر. مەعلومە یەکێ کردویە دڵگیر بۆیە وا ئەگری بە دڵێکی زەویر. ئەمەی وت یوسف چوو بۆ قەسری خۆی هەر مونتەزیر بوو خەبەر بێنن بۆی. لەسەر تەختی زێڕ زوو کردی قەرار کۆبوونەوە لای فەقیر و هەژار. خزمەتکارەکەی کە هات لە رێوە ژنێکی هێنا کە ئەتگوت دێوە. عەرزیان کە قوربان وا هاتە لات ئەم پیرە ژنە کە عاجزە و مات، فەرمووی، ئەی غولام بچۆ هەر ئێستا شتێکی باشی بدەرێ بڕوا. غولام عەرزی کرد زۆر ڕجا ئەکا ئەیەوێ کە خۆی بە خزمەت بگا، وا مەعلووم ئەکا بۆم لە گوفتوگۆی بە ئێمە ناڵێ دەردی دڵی خۆی. یوسف ئەمری کرد با بێتە ماڵ بۆم بەیان بکا تەواوی ئەحواڵ. پیرێژنەکە دەروونی جۆشی، چووە ژوورەوە بە کەیف و خۆشی، شوکری یوسفی کرد بە کولی دڵ. پێکەنی عەینن وەکوو غونچەی گوڵ، لە پێکەنینی یوسف بوو سەرسام، فەرمووی پیرەژن دانیشە لەلام، پێم بڵێ لە کوێی بۆ لای من هاتی؟ خەڵقی کام جێگا و شار و وڵاتی؟ زولەیخا وتی ئەی خاوەن ئیقبال، ئەوەم تۆم کڕی بە زیو و بە ماڵ، ڕوح و ماڵی خۆم من کرد بە فیدات، بۆ تۆ بووم بە پەند لە هەموو وڵات، هەمووی عومری خۆم بۆ تۆ دا بە بان، سەعاتێ نەبووم کە ببم دڵشاد، یوسفی سەردار کە بوو ئاگەدار، لەگەڵ زولەیخا جا هاتە گوفتار، فەرمووی لەبەر چی پشتت کۆماوە، سەرت سپی بووە و هێزت نەماوە، لە دەنگی خۆشی یوسفی دڵپاک، بێ هۆش بوو زولەیخا کەوت لەسەر خاک، لە پاش سەعاتێ کە هاتەوە هۆش، جوابی دایەوە بە دەنگێکی خۆش، وتی باڵای من بە لەنجە و لار بوو، کۆماوەتەوە و دەردەدار بوو. لە داغی تۆیە پشتم کۆماوە، جەرگم بڕاوە و هێزم نەماوە. یوسف فەرمووی، بۆچی وا چاوت کوێرە، لەڕ و لاواز بووی دڵت زەویرە؟ وتی، من لە ناو. زنجیر ڕۆژ و شەو ئەدەم بەسەرما بێ خۆراک و خەو هەر کەس خەبەری تۆی کە بە من ئەدا ناوی تۆی ئەبرد پارەم پێ ئەدا لە داغی تۆیە کە پەشێوە حاڵم بێ چاو و هەژار بێ پارە و ماڵم. یوسف جا وتی، یاری بە وەفا، چیت لە من ئەوێ پێم بڵێ ئێستا؟ زولەیخا وتی، ئەمەوێ لە تۆ لە پێشا جارێ سوێندم بۆ بخۆ هەرچیت عەرزەکەم بە جێی بهێنی، دەفعەیەکی تر دڵم نەشکێنی. یوسف سوێندی خوارد بە زاتی جەلیل هەم بە ئیسحاق و ئیبراهیم خەلیل، تۆ بە من بڵێ تەواوی ئەحواڵ سەروەتم ئەکەم لە رێت پەیاماڵ. زولەیخا وتی، تۆ خۆت ئەیزانی ئەمەوێ وەکوو ئەوەڵ جار جوانی، دووهەم چاوم چاک بێتەوە، تا غەم لە دڵم بشۆرێتەوە. یوسف ئەمەی 20 هەستا دەست و برد، لە بارەگای خوا دوعای زوو کرد. بەحری ڕەحمەتی خودا هاتە جۆش، دوعای قەبووڵ بوو یوسفی دڵخۆش. جوان بوو زولەیخا وەکوو ئەوەڵ جار، ڕووی گەشایەوە وەک گوڵ بەهار. ئەوەندە جوان و شۆخ و ڕەنگین بوو، شۆری لە چاویا زۆر ناشیرین بوو. زولەیخا ئەمجا گەلێ بوو خوشحاڵ، لە 40 ساڵەوە بوو بە 18 ساڵ. یوسف. جا وتی زولەیخای نازدار چی لە دڵتایە بۆم بکە ئیزهار. وتی کە لە غەم منت کرد ئازاد نیکاحم بکە بگەم بە موراد عومرم ڕابوارد بە دەرد و بە ئێش مەی کولێنەوە زامی دڵی ڕێژ. جوبرائیل ئەمین لە پڕ هاتە خوار چوو بۆ خزمەتی یوسفی سەردار عەرزی کرد وتی ئەی برای چالاک سەلام ئەکا لێت پادشای بێ باک. ناڵەی زولەیخا و گریانی زاری گەیشتە حزوور حەزرەتی باری ئەبێ زولەیخا زوو بکەی نیکاح جا دابنیشێت بە پاکی و سەلاح یوسف زولەیخای دەرحاڵ مارە کرد شایی دامەزرا خێرا دەست و برد ئەسبابی شایی تەواو رێک خرا ئەشراف و ئەعیان مەخلوق بانگ کرا دایان نا نوقڵ و شەربەت و نەبات تەعامی نایب لەگەڵ میوەهات کۆ بوونەوە زوو شۆخی نازداران زولەیخایان برد وەک مانگی تابان خولاسە بردیان بۆ قەسری شاهی بە زەمزەمە و سار و دەوڵەت پەناهی. یوسفی سەروەر ئەمجا چوو بۆ لای، بۆی گێڕایەوە دەرد و سکاڵای، هەردوو وەک لاولاو لە یەک ئاڵا بوون، زولەیخا بێ هۆش بووە هەم مات و زەبوون، سەری خستە سەر ڕانی دڵداری، نەما ئارام و هۆش و قەراری، زولەیخا وەختێ کە هاتەوە هۆش، وتی بە یوسف ئازیزی ڕووخۆش، ئاخۆ من خەوە ئەمە ئەبینم؟ کە وام هاودەمی یاری شیرینم من چۆن بەم نەوعە گەیشتم بە تۆ ڕوحم فیدات بۆ نەو نەمامی نۆ هەردوو لەگەڵ یەک بە خۆشی و شادی دانیشتن بە شەوق بە دڵ ئازادی ئەمجا لە پاشان یوسفی سەروەر لای برد بە کارە زولەیخای دولبەر وتی زولەیخا جەرگم بوو کەباب سوئالێ ئەکەم پێم بدە جواب ڕاستیم پێ بڵێ عەزیزی هاوڕاز چۆن لەگەڵ تۆدا نەبووە دەست باز؟ زولەیخا وتی، قوربان من هەرگیز خۆم نەکردووە تەسلیمی عەزیز، هەر وەختێ مەیلی ئەبوو بێتە لام، ڕەگی سست ئەبوو نەی ئەما ئارام. من کە مناڵ بووم لە خەودا تۆم دی، هۆش و قەرار و عەشقی تۆم عەشقی تۆم بردی، تۆ فەرمووت بە من، کە لە ئەمانەت لەگەڵما نەکەی حیلە و خیانەت، زۆر سوپاس ئەکەم بۆ زاتی یەزدان ئەو ئەمانەتەم دا بە تۆ قوربان، جا یوسف وتی ئەی یاری دێرین ڕاستیم پێ بڵێ بە وتەی شیرین، ئەم وەسە چاکە ئێستا لەگەڵ من یا هین ئەو ڕۆژە لێم بووی بە دوشمن؟ زولەیخا وتی بێ خەبەر لە کار بە دەردی عەشقی کەسێ نەبێ دەرحەق دووچار، نازانێ عاشق چەنێ چەندە زەبوونە، شێت و سەرگەردان وەکوو مەجنوونە، زولەیخای نازدار لە غەم بوو ئازاد بە وەسڵی یاری گەیشت بە موراد عەشقی زولەیخای بێ حەد و غایەت ئەمجا لە یوسف کردی سرایەت بە دەردی عەشقی زولەیخای نازدار کە یوسف تەواو خۆی بوو گرفتار شەوێ لە شەوان یوسف چوو بۆ لای کە ببێ پەشتان بە بەژن و باڵای زولەیخا هەڵسا لە هۆدە ڕای کرد یوسف بە شوێنیا چوو هەڵمەتی برد، یوسف کراسی گرت لە دوواوە دای دڕی تا خوار ئەمجا گەڕاوە، زولەیخا وتی ئەی یاری نازار قیساس بە قیساس وا کردی قەرار. تۆڵەی خۆت ئەوا لە من کردەوە بە ئارەزووی خۆت حەقت بردەوە، ئیتر زولەیخا بە ویرد و تاعەت دائیما بۆ حەق ئەیکرد عیبادەت، مزگەوتی بۆ کرد شاهی زەمانە خوسوسی دا بۆ عیبادەتخانە، فەرمووی زولەیخا تۆ بۆ عیبادەت لە مزگەوت بکەن زیکر و هەم تاعەت دائیما بکە تۆ شوکری یەزان کە تۆی نەجات دا لە شین و گریان جوانی کردەوە لە پاشی پیری بووی بە دەوڵەمەند لە پاش فەقیری بە وەسڵی منیش خۆ تۆ وا بووی شاد غەم و پەژارەت هەموو بوو بەرباد. 40 ساڵ زولەیخا کردی عیبادەت بە ویرد و زیکر و سەلات و تاعەت. شەوێ لە شەوان یوسف لە میحراب عیبادەتی کرد بۆ خودای وەهاب، بۆ ژووری خەوتن کە گەڕایەوە وەختی سەحەر بوو سەری نایەوە، لە پاش چەند سەعات لە ئاخری شەو مات و عاجز بوو کەمێ کردی خەو. پێیان وت دایک و باوکی ڕۆڵە گیان هەڵسە با بڕۆین وەرە بۆ لامان. یوسف لەو خەوە کە بووە کە بوو خەبەردار گێڕایەوە بۆ زولەیخای نازدار. زولەیخا بیستی زۆر بێ قەرار بوو، بەربووە گریان دڵی غەمبار بوو، یوسفی سدیق بە گریە و زاری زۆر پاڕایەوە لە دەرگای باری، فەرمووی ئیلاهی بە تۆ موحتاجم بە دەستی خۆتە دەرد و عیلاجم، ئیتر من بەسە لە دونیا ژیان ئەمەوێ بگەم بە تەواوی سوبحان، زولەیخا لەمە عاجز بوو غەمناک گریا و بە زاری خۆی خستە سەر خاک، وتی لە دوای تۆ بێ قەرارم لە ژیان منیش ئیتر بێزارم، شەو و ڕۆژ داماو و مات و سەرگەردان لێی کۆبوونەوە بەندە و کەنیزان، ئەمەی وت کە یوسف دەرچێ لە دونیا من چلۆن بژیم ئیتر بە تەنیا، ئەو ڕۆژەی یوسف کە ئەڕوا لە لام لای منیش ئەڕوا تاقەت و ئارام. زولەیخا تەواو پەشێوە پەشێو بۆ حاڵی لەبەر چاوی کەو سەروەت و ماڵی ڕوحی من ئەبێ بە تەنوینی عام وەختێ کە ئەڕوا حاڵی ئەلف لام. ڕۆژێ لە ڕۆژان یوسفی سەروەر هەوای سەیرانی سەحرای کەوتە سەر ئەسبابی شاهی جوانی کردە بەر ئەمری کرد ئەسپیان بۆ هێنایە دەر ئەسپی کەحێلە سەر زین مرواری هەسایە سەر پێ کە ببێ سواری وەختێ کە یوسف پێی خستە سەر زین جوبرائیل هەمین هاتە سەر زەمین فەرمووی ئەی برا عومرت تەواوە سەڵتەنەتی تۆ ئیتر بڕاوە تۆیش وەکو عالەم ئەبێ بێ زەحمەت ئەمڕۆ دەر بچی تۆ زوو بۆ ئاخیرەت فەرمووی ئەترسم ئاه و مەشەقەت ببێ بۆ یارم هەتا قیامەت. بهێڵە با بێت وەسێتی بۆ بکەم پێی بڵێم نەکا شیوەن و ماتەم پێی بڵێن هەڵسێ بە شەوق و شایی بێتە لای من بۆ گەردن ئازایی جوبرائیل سێوێکی دایە دەستی زوو لەگەڵ بۆنی کرد جا ڕۆحی دەرچوو. بۆنی ئەو سێوە دەری کرد گیانی ڕۆیشت بۆ جەننەت ڕوحی ڕەوانی. پاش 120 ساڵ سەری نایەوە زوڵەیخای نازدار تەنیا مایەوە شیوەن و زاری لە شار بوو بەرپا هەروا کەوتە ناو لەشکر و هاوار کەوتە ناو لەشکر و سوپا زوڵەیخا پرسی ئەم شینە چییە ڕاستیم پێ بڵێن ئارامم نییە یەکێ وتی پێی یوسف مردووە لە دونیای فانی کۆچی کردووە وەختێ ئەمەی 20 زولەیخای غەمناک سێ ڕۆژ تەواو بوو خۆی خستە ناو خاک ڕۆژی چوارەمین جا پرسی خەبەر وتی چی لێهات یوسفی سەروەر وتیان بە ئەمری یەزدانی بێباک لە گۆڕستانە خرایە ژێر خاک ئیتر زولەیخا ئارامی بڕا پەردەی شەرمی ئەو یەک دەفعە دڕا نینۆکی خستە گۆنای گوڵناری وەک باران خوێن لێی ئەبوو جاری نەعرەتەی کێشا بە گریانی زار لە سۆزەی دەروون لێی بڕا قەرار ئەیگوت ئەی هاوار بۆ من لەو وەختە لە لای نەوەستام هاتە سەر تەختە یوسف لەو تەختە هاتە ئەم تەختە مەعلوومە بەختم یەکجار بەدبەختە خۆزگە من ئەمدی ڕوومەت و گۆنای بۆی بوتمایە هەموو سکاڵای خۆزگە ئەو وەختە خرایە کفن.